کە بەسەر دیمەنی جوانی شاری سلێمانیدا ئەڕوانێت. باڵەخانەکانی قەیوان سیتی سیستمی ئاگرکوژاندنەوە و غاز و سەتەلایتی مەرکەزی تێدایە و دوو ئەسانسۆر بۆ هەر باڵەخانەیەک دانراوە و تێیدا ڕەچاوی بەرزترین کاریگەرییەکانی بوومەلەرزە کراوە. تەواوی باڵەخانەکان بە مەبەستی پاراستن لە سەرما و گەرما بە کەرەستەی گونجاو ڕووپۆش کراوە. ئەم دەرفەتە لەدەست خۆت مەدە و لە قەیوان سیتی بە پێشەکییەکی گونجاو و بە قیستی درێژخایەن ببە بە خاوەنی شوقەیەکی هاوچەرخ. لەگەڵ سیستمی دەنگی دۆڵبی ئاتمۆس کە لە ناو تەلەفیزیۆنی هایسنسی فۆرکەی هەیە، وا هەست دەکەیت ئۆرکێسترایەکی ڕاستەقینە لە ژووری دانیشتنەکەت هەیە. هایسنس، لێرەوە جیهانی ڕاستەقینە ببینە. ژیانت کاتێک ئارام و بێ گرفت دەڕوات کە ئامێرەکانی هیتاشی دەبێت. بەرهەمەکانی هیتاشی بەو شێوەیە دروست دەکرێن کە تۆ ئاسوودە بکات. پێشانگای سابات سابات هەردەم پێشەنگە لە کاڵای نایاب بۆ ئەوانەی ئازاریان زۆرە پێشانگای سابات کرێمی بەڕووی کەستانەی خستە بازاڕەوە کرێمی کەستانە بۆ چارەسەری ئازاری جومگە ئێسقان فەقەرات سەوەفان ڕۆماتیزم ئەم بەرهەمە تەنها لە پێشانگای سابات دەست دەکەوێ و وێنەی بەڕووی کەستانەی لەسەرە پێشانگای سابات. نەخۆشخانەی سەفین، تەندروستی ئێوە بۆ ئێمە گرنگترینە. ئێمە هەمیشە ئەم دێڕەمان لە یادە، بۆیە یەکێک لە سەردەمیانەترین و باشترین نەخۆشخانەکانمان بۆ ئامادە کردوون. نەخۆشخانەی سەفین هەرچی بەشی گرنگ و پێویستە بە باشترین کەرەستە و ئامێرەوە و بە دەرمانخانەیەکی بڕواپێکراوەوە لەم نەخۆشخانەیە ئامادەیە. لێرە پزیشکی پسپۆڕ لە هەموو بوارەکاندا ئامادەکراوە و 24 کاتژمێر لە خزمەت هاوڵاتیانی خۆشەویستدایە. لە نەخۆشخانەکەمان دۆخی ئابووری هاوڵاتیانمان لەبیر نەکردووە، بە نرخێکی تەواو هەرزان بەرزترین ئاستی چارەسەرتان پێشکەش دەکەین. هیوامان وایە هەمیشە تەندروست بن، بەڵام هەر کاتێک پێویستت بە چارەسەر بوو، ئەوا سەردانی نەخۆشخانەی تایبەتی سەفین بکە و باشترین چارەسەرەکان وەرگرە. نەخۆشخانەی سەفین، تەندروستیتان ئامانجمانە. United Science Colleges, which follows the innovations in education around the world and aims to develop the abilities of our students, has started the Brain Games lesson in primary schools for the first time in Kurdistan and Iraq as of 2018-2019 academic year. Brain games are simply fun activities and challenges that jog your mind. With the practice of these games, you will have a better understanding of things and will learn to strategize, plan, and do your things independently. There are theoretical, like books, and practical, like games in labs applications of brain games. Our brain games lessons are ready. How about you? دڵەکەم ماسمان نەماوە ئاومان نەماوە حەزیشم لە ئایسکرێمە برنج دەنکی لێ نییە زەیتەکەش زۆر کەمە دە تخوا بیانکڕە. ئا برا پشتم شکا. ئێ گیانەکەم ئێستا دانیشتم وەڵاهی تاقەتی دەرەوەم نییە. کورە بۆ کوێ ئەچی ئەسڵەن پێویست ناکا بڕۆیت بە سێ کلیک بازاڕ بکە و یەکسەر بۆت دێتە ماڵەوە تەنها سندیباد ئۆنڵاین مارکێت دابەزێنە و هەرچیمان پێویست بوو لێرە بیکڕە بۆمان دەهێننە ماڵەوە. پێشانگای سابات سابات هەردەم پێشەنگە لە کاڵای نایاب بۆ ئەوانەی ئازاریان زۆرە پێشانگای سابات کرێمی بەڕووی کەستانەی خستە بازاڕەوە کرێمی کەستانە بۆ چارەسەری ئازاری جومگە ئێسقان فەقەرات سەوەفان ڕۆماتیزم ئەم بەرهەمە تەنها لە پێشانگای سابات دەست دەکەوێ و وێنەی بەڕووی کەستانەی لەسەرە پێشانگای سابات. بینەرانی بەڕێز ئەم کاتەتان باش هیوادارین سەلامەت بن بەرنامەی ئەم شەومان بەرنامەیەک بەرنامەی ئەم شەومان بەرنامەیەکە هەوڵێین لە لە ڕێگەی میوانە بەڕێزەکانمانەوە کۆمەڵێ ڕێنمایی لەسەر ئاستی جیهان بزانین چۆن ئەگوزەرێ پێش ئەوە کە قسە بکەم ئمڕۆ حەزەکەم ئەوە بڵێم ئێستا لە لە بەرنامەیەکی تەسجیلکراو لە ئێن ئاڕ تی بڵاو ئەبێتەوە بەرنامەی دیالۆگ کە من ڕاستەوخۆ لێرەوە قسە ئەکەم بەس ئەو بەرنامەیە دوێنێ تەسجیل کراوە کە لەگەڵ دکتۆر یاد نەقشبەندی وتەبێژی بەڕێوەبەرایەتی تەندروستی هەروەها دکتۆر هێرش حەیدەر پزیشکێکە لە تیمەکانی پێشەوەی کۆرۆناڤایرەس و لێپرساوی نەخۆشخانەی سەرچنارە ئەو بەرنامەی کە ئیستا لە ئێن ئاڕ تی بڵاو ئەبێتەوە دوێنێ تەسجیل کراوە هەر ئیمڕۆ لەگەڵ دکتۆر شوان لێپرسراوی ئەو بەشەی کە لێپرسراوە بۆ دروستکردنی ئەو دەرمانەی کە دوێنێ و پێرێ قسەی لەسەر کرا دەرمانی ئەزیترۆمایسین لەگەڵ هایدرۆکسی کلۆراکوین کۆمەڵێک ئیشتیباهات دروست بووە بە فترێ ئەم دوو دەرمانە ئەمە دوو دەرمانە یەکێکیان ئەزیترۆمایسین ئەویتیان هایدرۆکسی کلۆراکوین هەریەکەیان بە جیا دروست دەکرێت تێکەڵ ناکرێت لە یەک دەرمانە یانی هەنێک کەس غەڵەت تێگەیشت وایان وایان زانیبوو هەردوو دەرمانەکە ئەکرێ بە یەک و بە شێوەی حەبێک یان کەپسولێک یەتە بازاڕەوە نەخێر وا نییە ئەم ئەزیترۆمایسین پێشووتر پایۆنێر خۆی هەیبووە بەردەوام بێت لە دروستکردنی هایدرۆکسی کلۆراکوین پێشووتر پایۆنێر دروستی نەکردووە بەڵام بە ڕێکەوتن لەگەڵ شەریکەیەکە کە پێشووتر ناسیویانە ئەمان هاتوون فۆرمولای دەرمانەکەیان وەرگرتووە موافەقەیان بۆ وەرگرتووە ژمارەکەی دروست دەکەن لێرە یەعنی ئەمان مەعمەلێکن بۆ دروستکردنی ئەم دەرمانە نەکو خۆیان دەرمانەکەیان ئیبداع کردبێ ئەمڕۆ لەگەڵ کاک تۆشوانا قسەم کرد بۆ ئەوەی ئەم ئیشتیباهاتانە لە مێشکی خەڵکا لابەرین مانای وا هەیە پایۆنێر هەڵەسێ بە دروستکردنی دوو دەرمان بە سوپاسەوە بۆ ئەوەی لە بازاڕەکانی کوردستانا ئەم دەرمانە هەمیشە هەبێت کە ئێمە ئێستاکێ لە نەخۆشەکانمانا بەکاری ئەهێنین پێش ئەوەش ئەبێ ئێمە هەر بەکارمان هێناوە و تەبعەن بۆی بزانن کە ئێمە تێبینی ئەومان کردووە نەک هەر لەسەر مستەوای کوردستان لەسەر مستەوای جیهانیش سیاسیەکان یا قسە لەسەر زانستی طبیەکەن بەداخەوە کەونە هەڵەوە هەنێ جار هیوارین کە ئەو باسە بۆ ئێمە جێڵن ئێمە لە پێشووتریشا لەسەر بەرنامەی و پرۆتۆکۆڵی عیلاجی نەخۆشەکانی کۆرۆنا ڤایرۆس ئێمە پێشووتریش ڕامانگەیانووە و هەموو شەوێ لە تەلەفیزۆنەکانەوە هەموو ڕۆژێ لە تەلەفیزۆنەکانەوە باس باسی WHO یە ڕێکخراوی تەندروستی جیهان ئێمەش بۆ زیاتر لە تێگەیشتن لەو ڕێکخراوە و کاریگەری ئەو ڕێکخراوە لە ئێستەی کوردستانا ئێمە ئەم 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 ئێوارەیە دوو میوانمان لەگەڵایە کە یەکێکیان دکتۆر نەجمەدین حەسەن ئەحمەد لێپرسراوی ئۆفیسی ڕێکخراوی تەندروستی جیهانی لە سلێمانی هەروەها تەبعەن کاک دکتۆر حەزەکەم شتێکی تری لەسەر بڵێم لە ساڵی 92 کە من ئەو کاتی سلێمانیم بەجێهێشت بوو بە ڕێکخراوی بوو بە لێپرسراوی یونیسێف لە ساڵی 91ەوە کاک دکتۆر نەجمەدین لە نەخۆشخانەی شیرەکە لە هەموو زۆربەی ژیانی تەرخان کردووە لە خۆپاراستن و تەلقیحات و هەرچی شتێک کە پەیوەندی بەوە بێ ئێستەش یەکێکە لەو کەسانەی کە هەموو زانیاریەکان لەسەر کۆرۆنا ڤایرۆس لە شارەکەمانا ئەگەینێ بە WHO یە بەخێر بێت بۆ ئەم ئێوارەیە میوانی دووەممان دکتۆر ڤارین تۆفیق لێپرسراوی نەخۆشیە درمیەکانە لە بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی سوپاسی ئەم دوو مێوانە ئەکەین هەر وەکو شەوەکانی پێشووتر ئەمە چوارەم ئێوارەمانە چوارەم بەرنامەمانە کە ئەو کەسانەی ڕاستەوخۆ لە بەرنامای کۆرۆنا ڤایرۆس لە سلێمانیە بەشداریەکی کاریگەریان هەیە ئێمە پرسیاری یەکەممان لە کاک دکتۆر نەجمەدینەوە بەو پرسیارە دەست پێکەین باس باس ئێمە زۆر قۆناغمان لە کۆرۆنا ڤایرس بڕی قۆناغی مانگی یەکمان بڕی قۆناغی مانگی دوومان بڕی قۆناغی مانگی سێ ئەوە تا پێی گەیشتوون لە قۆناغی مانگ یەک و دووە هەموو ئەو ئیشتیباهاتانەی لەسەر موستەڵەحاتی طبی بوو چوینەوە بە گژیا لە WHO کۆمەڵێ موستەڵەحات هەبوو کە ئیمشەو ئەگەر بۆمان بێ یەکەم پرسیار گەیشتوونەتە قۆناغی لێکۆڵینەوە و چارەسەرکردن لێیەوە دەست پێکەین، ئێمە ئیستە لە قۆناغی چارەسەرکردناین، پرسیارێ لە کاک دکتۆر نەجمەدین ئەکەین، لە پێشەوە بەخێر بێیت، هیوارین ئەگەر جەناب ئەو پرۆتۆکۆڵەی لە WHO یە، ئەو عیلاجانەی تا ئێستاکێ کە ئاگات لێیە، یا خۆت پێت خۆشە لە کوێوە دەست پێ بکەی، یا لە سەرەتای دەست پێکردنت چۆن بێ بۆی بگەیت بەو پرسیارەی من کە ئەویش عیلاجە. فەرموو. WHO لە جیهانیش وەکو ئەزانن ڕۆڵی تایبەتی هەیە و ڕۆژانە ئێستا لێپرسراوی WHO لە جیهانە ڕۆژانە کۆنفرانسێکی هەیە بۆ هەموو عالەم کراوەیە لەسەر هەموو هەموو خەڵکی زانستی لە بوارە جیاجیاکانە کۆ ئەکاتەوە و لەگەڵ مجموعە ڕۆژنامەنووس و خەڵکی شارەزایە باسی ئەخیر دەقەی شتەکان کە چی چی ڕوویاوە و چی ڕوو ئەیا و پێشبینیەکانی و ڕێنمایەکانی WHO بۆ عالەم لە عێراق و لە کوردستان ئەوەی ڕاستی بێت ئێمە وەکو ڕێکخراوی تەندروستی جیهانی ئۆفیسی سەرەکیمان لە هەولێر و بەغا هەیە ئۆفیسێکمان لە بەسڕە و لە یەک لە سلێمانی و یەک لە دهۆکیش هەیە تا ئێستا ئەوەی کە WHO کردوویەتی لەو بوارەوە زانیاری هێنانی زاریاریە technical guidance وەکۆڵ بە ئینگلیزی زانیاری بە وەکو جەنابت فەرمووت بە لێپرسراوانی سەحە و ئەوانەی کە مەعنین لەو دوو دەوراتە ڕاهێنانە، ئێمە لە سلێمانی تا ئێستا لەم مانگە 321 کادرمان دەورە پێ بینیوە لە بواری جیاجیاکانی خۆپاراستن و عیلاج و بۆ کۆرۆنا ڤایرەس. ئەو ئەکە خۆپاراستن نینەوە سەری بەس عیلاجەکە چیە؟ بۆ نمونە کە ئەڵێی عیلاجەکە لەو پرۆتۆکۆلەی کە جەنابت باست کرد ئێمە ئەوەی ڕاستی بێت ئەوە جێی ئەڵێین بۆ حکوومەت دەبێت چۆ هەوڵایە کە تەدەخول نەکا لە ئیش و کاری تەندروستی حکوومەتە پرۆتۆکۆلێکی هەیە لەگەڵ وەزارەتی سەحەی عێراقیا ڕێکەوتوون ئەوەی ئێوەش ئەوەی کە من بینیومە هەمان پرۆتۆکۆل بەکارێنن لێرە جگە لەوە دەبێت چۆ شتومەک هێنێت یانی بۆ موختەبەر موختەبەری ڕئیسی لە WHO دەعمیەکە لە عێراقە کە باوەڕ پێکراوە reference lab ی پێڵێن ئێستش لە سلێمانی موختەبەرێک هەیە کە زۆر زۆر باشە و ئەو فەحسانێک لە سلێمانی ئەکرێت ئەینێرن بۆ بەغا کە لە بەغا دووبارە تەئکیدی لەسەرەکەنەوە جگە لەوە WHO ڕێنمایی بۆ هاوڵاتیان بڵاوەکاتەوە. ئێمە هەزارەها پۆستەرمان بە کوردی و عەرەبی ئینگلیزی تەبع کردووە و بڵاومان کردووە لە شوێنە جیاجیاکانا و ڕۆژانە هەماهەنگی لەگەڵ لایەنی تەندروستی و لایەنەکانی ترا بڵێن لە عێراق ئێستا لێپرسراوی WHO خۆی نوێنەری WHO یە لەو کۆمیتەی کە لە عێراقا دروست کرا بە قەراری 55 کە ڕۆژانە کۆبوونەوە و ئەو بڕیارانەی کە دەرەچێت بە ئاگاداری WHO یە و هەوڵ ئەدرێت هەموو ڕێنمایەکانی WHO جیهان کە بۆ ئێرە ببێت جێبەجێی بکەن. بۆ نموونە WHO مدیرەکەمان لەو دوو سێ ڕۆژە قسەی کرد وتی ئێمە زانین ژێرخانی تەندروستی لە عێراقا بەو مستەوایە نییە کە بتوانێت ئەگەر نەخۆشیەکە بڵاو بێتەوە بتوانێت هینکە لەبەرەوە ئێمە ڕێنمایی ناوە بەو لیژنەیە کە زیاتر خۆپاراستن و زیاتر وا بکەین نەخۆشیەکە بڵاو نەبێتەوە ئەگینا ئەگەر بڵاو بێتەوە لەوانەیە بنسبی بۆ وڵاتێک وەکو عێراقا سەیتەڕە بەسەرکردنیان ئاسان نییە. بەڵێ لەو کاتەی کە باسی کە ژێرخانی تەندروستیمان تەقریبەن وازحە پێشتریش کە لە مستەوای وڵاتانا نییە ئەو خۆپاراستنە چییە کە پێمان ئەڵێن بیکە؟ بەڵێ یەک وەکو ئەڵێت personal hygiene ە خەڵک خۆی دەست شتن بە تەواوەتی خۆی بپارێزێت پاک و تەمیزی دوو social distancing وەکو ئەڵێت لێک دوور کەونەوە وەکو ئێستا کە ئێمە ئەڵێین قەرەباڵغی دروست نەکەن نەچنە ناو جێگەی قەڵەباڵغەوە سێ هەستکردن مەسئولیەت cough etiquette یعنی من کە نەخۆش بم یعنی نەخۆش بم ئەبێ خەڵک خەڵک نەخۆش بپارێزم. جا با تخوا لێرە یەک شتی لێپرسراوی بەڕێزان لێپرسراوی ڕێکخراوی تەندروستی جیهانی یەک قسەی ئەمەنە جوانی نووسیوە ئەڵێ لێپرسراویەت ئەبێ لە بەینی عومرا بکرێ یعنی باسی ئینسان ناکا ئەڵێ لێپرسراویەت لە بەینی عومرەکانە جا بە ئینگلیزی نووسی Between Ages یەعنی کەسێک کە 20 ساڵە ئەبێ هاوئاهەنگی بکا لەگە 70 ساڵیە ئا ئەوە مەعنای چیە مەعنای ئەوەیە کە تۆ ئەچیتە دەرەوە 20 ساڵیت ئەبێ بیر لەوە کەیتەوە کە ڤایرۆسەکەو پێوە نووسا هاوئاهەنگی بکە لەگەڵ ئەو بەتەمەنە ئەوە بەس تۆ نیت تووشە بیت ڕەفیقەکەو تووش کەیت و قەیچێکە ئەوە زۆر ئاسانە بە پێچەوانەوە کاک دکتۆر گیان فەرموو ئەوە لەسەر زۆر ئەوە ڕاستە بەردەوام بە. ئەوە زۆر گرنگە کە ئێمە هەست بە مەسئولیەت بکەین کە نەک هەر خۆمان پارێزین خۆمان پارێزین و بە کۆمەڵیش پارێزین لەبەرئەوە گرنگە وەکو وتم ئێستا باسی ماسک ئەکرێت ماسک. WHO ڕێنماییەکانی ئەوەیە ئەوەی کە نەخۆشە زیاتر پێویستە بەکاری بێنێ لەبەرئەوەی کە نەخۆش ئەوەیە کە بتوانێت پژمێ و بکۆکێ ڤایرەسەکە بڵاوەکاتەوە نمونەی ئەوانە زۆرە بجگە لەوە WHO وەکو وتم مەوادی موختەبەری شێنێ ئەوە تا لە مانگی یەکا ئەو ئەو ئەمە لە ئارانە بوو بۆ ئینفلۆوانزاکە زۆر مەجموعەیەک کتی هێنا بۆ ئێرە کە زۆر استفادەی بۆ ئێستا بۆ هەرێمی کوردستان کە بۆ بڵێین sample collection kits مەجموعەیەکی هێنا بۆ ئێرە. باشە دکتۆر گیان لێرە دەست خۆش بێ ئەگەڕێمەوە بۆ لای جەنابت دکتۆرە گیان وەکو لێپرسراوی نەخۆشیە درمیەکان ئایا ئەمە ئەمەی کە ئێمە تیاین نەخۆشیەکی درمیە؟ وە ئێوە ئێوە چیتان کردووە بۆ ئەم نەخۆشە درمیە و ڕۆڵی بەڕێزتان چیە لەو مەوقیعەتە؟ کاک تۆر دەستخۆشی لە بەرنامەکەت ئەکەم و سوپاسی بینەران و هەموو ئەوانە ئەکەم کە لێرە هیلاکن بەم بەرنامەیەوە. ئێمە وەکو بەرنامەی ئەوەی کە لە ناو دەزگا تەندروستیەکانە سەرپەرشتی ئەکەین بەرنامەی infection control چۆن تەتبیق کەین چۆن نەیەڵین ئەو ستافەی کە لە دەزگا تەندروستیەکان ئیشەکا ئەم ڤایرۆسە نەباتەوە بۆ ماڵ و مناڵی و بۆ خێزانەکەی زۆر زۆر گرنگە و چۆنیش نەخۆشێکە داخڵی ناو قاوشی ئەکەی لە نەخۆشە positive ەکەوە ئەو ڤایرۆسە وەرنەگری تەبعەن کۆمەڵێ چالاکی هەیە خۆ infection control ئەڵێ it's a series of activity کۆمەڵێ چالاکیە ئەبێ تۆ ئەنجامی بەی لە دەست شتنەوە هەتا لەبەرکردنی جل و هەتا مامەڵەکردن لەگەڵ نەخۆش ئەمانە ئەبێ ستافی تەندروستی زۆر زۆر وەکو خۆی جێبەجێی کا ئێمە بۆ reference گەڕاوینتەوە بۆ سەرچاوەی زانستیەکانمان لە ڕێکخراوی جیهانی تەندروستی WHO وەرەگرین و چونکە تۆ مەسەلەن ناکرێ بە کەسێک بڵێی دەست بەم شێوەیە بشۆ ئەگەر تۆ reference ێکت نەبێ لەسەری بڕۆی تا مەسەلەن مەوادێکی تەعقیم کە بەکاری هێنی چۆنی بەکارێنی ئێمە تیمەکانی infection control بە دوو ئاراستە ئیشەکەن ئاراستەیەکیان سەرپەرشتی ڕشتنی دەرمانی ناو شاری سلێمانی چونکە گرتنەوەی دەرمان ئەوە ئەگەر ئەوە زانیاریەکێ نەبێ دکتۆرە گیان لەسەری ئەوە بەڵێ چۆن بوو یانی بەڵێ. یانی خۆت ئەوە چۆن کرا ئەو ئەوە ڕشتنە بەڕێز بە یانی نیسبەتەکەی چۆن هەنێ کەس هەیە بەڵێ. هەنێ کەس من ڤیدۆیان بۆ ناردبووم یانی شتەکەیان زۆر بە خوا مینە گرت وەکیلانە. یانی ئا یانی حەزەکەم بەڵێ. جدیەتی ئەو مەوزوعە لە کوایە بۆی خەڵک لەوە تێبگا زۆر بۆی زۆر گاڵتە بە گرنگە ئیشەکانمان نەکەن. زۆر تەواوە کاک تۆر گیان ئێستا ئێمە مەسەلەن دەرمانەکان جیاوازە هەر جارەو تۆ وەجبەیەک لە کۆگای دەرمان بۆت ئەکڕێ شتێکی fix نییە بڵێین مەسەلەن ئەمڕۆ یەک source یەک قەینا یەک واز ئەم لەوەینی ئەم ئاوە ئەکەن پرۆسێسەکەتان بەڵێ چۆن کرد؟ پرۆسێسەکە چۆنە ئێمە بە دوو ئاڕاستە ئیشەکەین ئەو ئاڕاستەی کە لە ناو دەزگا تەندروستیەکان سەرپەرشتی قاوشی عەزلەکە ئەکا یانی چۆن کارمەند کێتە ژوورە چۆن خۆی با من بگۆڕێ نموونەیە بێنمەوە بەڵێ نەخۆشێکمان لە خەستەخانەی شار بەڵێ تەشخیس بوو بەڵێ ئێوە چیتان کرد؟ نەخۆشێکە لە سەس پێڵێن suspected باشە. مەسەلەن نەخۆشێکمان هەیە suspected ە لە شار ئەینێرێ ئێمە سەنتەرێکی filtration مان هەیە کە پێی وتن مۆبایلی تەندروستی عەلی ناجی نا من باسی ئەوە کەم ئەوەی کە نەخۆشێک لە admission خەستخانەی ئەبێ. شار admission بوو دوایی suspect و دوایی دەرچوو positive ە positive ە. ئێوە دوای ئا ئەو positive ە چی positive ە ئەکەن؟ admission ئەبێ بۆ سەرچنار بەڵێ. لەوێ ئیتر ئیشی infection control ئەبێ لەوێ دەست پێ بکا ئا. چۆنە کە یەیتە ژوورەوە لە entrance لە entrance ی خەستخانە ئەبێ ئەو شوێنەی ستاف لێوەی ئەڕوا نابێ نەخۆشەکەی لێوە بڕوا باشە. چونکە ئێمە گومان ئەم نەخۆشە positive ە ئەم ڤایرۆسەی لەگەڵایە touch ی هەموو شتەکانی ئەوێ بکا دەستی لێبا ئەبێ بۆی ئەم ڤایرۆسە لە هەموو شوێنێ بەجێ بێڵێ لەگەڵ خۆی لە دەسکی دەرگاکە و لەسەر ماسک و gloves و چی و چی بۆ ئەوە ئێمە لەبەر ئەوە ئەبێ زۆر تەرکیز کەینە سەر ئەوەی نەخۆش لە شوێنێکی جیاوە بڕوا لەو شوێنەوە نەڕوا کە ستاف لێی بەس ئەڕوا. ئەبێ خۆتان تەئکید کەن ئەبێ ئێمە دکتۆرە مەسەلەن گیان ئێستا وا نیە ئەبێ ڕۆژانە خۆت بەڵێ بچیت بڵێی ئەو بەڵێ شتە ئەبێ وابێ بەڵێ بەس زۆر بەڵێ جار کاک هێ. تۆر یانی ئەوەش هەیە من شتێ ڕاستگۆیانە شتەکان وەکو خۆی پەیامەکە ئەگەیەنم یانی ئەمڕۆ کارمەندێکم لە خەستخانەی سەرچنار تەلەفۆنی دکتۆرە من ئەبێ لای دەرگاکە بوەستم بڵێم تۆ وا مەکە تۆ وا بکە یانی ئەبێ وەکو حەرەس دانیشی یانی زۆر جار قسە خەڵکەکە هیلاکە بە قسە ناکا تێگەم یانی تێگەم. پێی ئەڵێی دەست مەیە لە دەم و چاوت دەست مەیە بۆ دەست مەیە بۆ ئەگەر دەرەوەی ئەگەر ئەگەر تووشی بەڵێ مشکیلە بووی لەم ئیجرائاتە بەڵێ. قسە لەگەڵ کێ ئەکەیت چونکە خۆ ئەبێت ئێستا من بۆ نموونە بۆ پرۆتۆکۆڵێک دایمە ئەڵێم WHO ئەگەر هەر شتێک بز بمێ بە دەماودەم دەسم نەکەو ئەبێ پەنا بەرم بۆ کاک تۆ نەجمەدین ئە لێرا پەنا بۆ کی ئەبەی گەر کەس بە قسەی نەکردی. من ڕێک ئەگەڕێمەوە مەسەلەن پێشتر لەگەڵ مدیری ئیدارەی خەستەخانەکە؟ ئیدارەی خەستخانەکە قسە ئەکەم مەسەلەن ئێمە کاک ئازادمان هەیە. لەوێیە ئەڵێم کاک ئازاد مەسەلەن ئەمڕۆ مەوادی تەعقیم نەما کاک ئازاد بۆ تەڵەبت نەکرد بۆ نەما یانی ئەمانە هەتاوەکو حەلی کەی یانی ئەی ئەبێ ئەو شتەی حەلی کە بە قسەی ناکەن کاک ئازاد چی ئەکا؟ مەسەلەن ئێستا مشکی ئیشکالێکمان هەبوو ئێ. هەفتەی پێشوو ئەو cleaner انەی کە یەنە ژوورەوە بەڵێ. تۆ مەسەلەن cleaner کە contact ی لەگەڵ پاککردنەوەی ناو ئێ. نەخۆشخانەکە ئەکا زۆر زەروورە خۆی بگۆڕێ بەڵێ. مەسەلەن پێڵێ کاکە تۆ وەرە بەم شێوەیە خۆ بگۆڕە سەکی ئەو چونکە لە خەتەری ئەم شتە تێنەگەیشتووە نازانێ زۆر ئەم جوانە ئەو ئەو ڤایرۆسە کاک تۆر بەڵێ. وشەیەک هەیە ئەڵێ تێنەگەیشتووە ئێستا من یەکێ لەو مناقەشانەم کە ئیکەم ئایا خەڵک بە ئەنقەست وا ئەکا یا خەڵک تێناگا ڕەئی جەنابت چیە؟ بە ڕەئی من نا تەجروبەیان نیە لەو مەسەلەیە بەڕاستی ئێمە. ئێمە چی بکەین بۆی ئەو تێگەیشتنە زیاد کەین؟ زیاتر ئەبێ ئەو ئێستا ئێمە بۆ لای ئەو جەنابت. بەرنامانە زیاد کەین یەعنی مەسەلەی هوشیاری تەندروستی بە هەموو شێوەیەک بە هەموو چەناڵەکانیەوە نووسراو بە چی ماوە تەلەفزیۆن. نەیکەین یانی حەزەکەم یەک شت لێرە بڵێ ئێمە چی ماوە کە نەمان کردبێ؟ وەڵای زۆر کراوە زۆر شت کراوە ئێستا بە ڕای من ئەم مەنع تەجەول ڕێگەگرتنە خەڵک زیاتر بە دوایا ئەگەڕێ و بە دوای پرسیارەکە بۆچی وایان کردووە خۆی ئەو پرسیارانە وا ئەکات خەڵک شت تێبگا بەڕاستی یەعنی ئەو ڕێگە گرتنە و بۆ ناچی بۆ ئەوە ناکەیتەوە یەعنی ئەوە وا لە وا لە خەڵک کا پرسیارێ بکا پرسیارەکانیش حتە تێگەیشتنی خەڵک زیاد دەکا بەڕێی من. دکتۆرە هەست ناکەی ئەگەر ژمارەی نەخۆشەکان لە سلێمانیە ئێمە کاڵین سلێمانی مەبەستیشمان برادەرانی هەولێر و کادرەکانی هەولێریش هەمان ڕەئی ئێمەیان هەیە و هیوارم ئەوانیش بەم شێوە میتینی ئاوا چڕ بکەن لەسەر ئەو مەوزوعە ئەوانی کە پێیان وتی کەسە ئەگەر ژمارەی نەخۆشەکانمان ڕۆژ ڕۆژ زیاد بکا زیاد بکا. هەستەکەی ئەو ترسە ئەبێ بە تێگەیشتن؟ یانی ئێمە خەڵک ناترسێنین بەس ئێمە ترسێکیان لا دروست دەکەین ترسی عیلمی پێ ئەوترێ بەڵێ. یانی کە تۆ هیچ تێبینیت کردووە کە ڕۆژانە نەخۆش زیاد بێ خەڵک تۆزێک ئەترسێ؟ ئەوە کە ئامارەکان بڵاوکەنەوە بەڵێ. مەسەلەن من خۆم شەخسی خۆم یەکسەر کە ئامار مەسەلەن وەزارەتی تەندروستی بەیاننامەی هەیە دکتۆر سامان ئەڵێ ئەمڕۆ ئەمنە فەحس لە هەولێر کرا ئەونە لە سلێمانی ئەوەنەی لە سلێمانی positive بوو یەکسەر سێکەی بەدوای چوار message بووە یەعنی وەزعەکە خەتەرە نیە خەڵک تێگەم. ئەوروژێ بەڵام ئەمە ئەوە ناکا کە ئیتر تۆ پەکە کەوتووە یەعنی بەڕاستی ئەبێ ئێمە خەڵک تازە ئێمە لە ناومانە یەعنی ئەم قسەی ئێستا جیاوازە لە دوو مانگی پێشوو کە سەیرمانە کرد لە ووهان بەرزە بۆ باشە پیکەکەی ئێستا کە ئەڵێی لە لە ناومانایە ناومانە ڤایرۆسەکە لەوە ئەچێ بەڵێ لە جا لە ئێمە هەموو ئەمە ئەڵێین لە ناومانایە لە کۆڵانەکانمانایە لە بەڵێ گیرفانمانایە لە شوێنمان ئێستا ئەگەر بۆ نموونە خۆت وەکوو لێپرسراوی ئەو بەشە حەساسە بەڵێ. شتێک هەیە نەوترابێ بیڵێی ئا ئیستە بە خەڵک بۆ ناڵێم ئێمە بیترسێنین و یەعنی وەکو ئوهان جەیش دابەزێنین و نەیڵین چۆلەکەش بفڕێ ئەو بۆ ئێمە ناکرێ بەس چی هەیە کە ئێمە لای جەنابتەوە لە خەستەخانەکانا نەکراوە چونکە تۆ ئیشی ناو نەخۆشخانەکانە وانیە کادری تەندروستی دکتۆر یەعنی بۆ نمونە یەعنی چی هەیە هەستەکەی کە ئەبێ بکرێ بکرێ بکرێت. بەڵێ لەسەر ئاستی نەخۆشخانەکان دوو بە دوو شێواز ئەمەوێ ئەم پەیامە بگەیەنم بۆ خەڵک بە جیا بۆ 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 کادرەکان کادر بە جیا بۆ کادرەکان تکایە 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 ڕێنمایەکانی infection control جێبەجێ کەن ئێمە لە ئێمە training مان کردووە ماوەی پێشوو خولی ڕاهێنانمان کردووە ئەوەی نایزانێ هیچ کێشەی نیە ئێمە فێری ئەکەین بەردەوامیش لەسەر ئەوە بەردەوامین کە خەڵک فێرکەین چۆن خۆی بگۆڕێ چۆن بچێتە ناو خەستخانە چۆن مامەڵە لەگەڵ نەخۆشی positive بکا زۆر زۆر گرنگە مەسەلەن تۆ ئێمە نەخۆشەکان بۆ ماسکی ئەینێ لەناو قاوش بۆچی ئەینێ بۆی ئەگەر پژمی بۆ نمونە پژمی ئەو پرژەیە بڵاو نەکاتەوە بەو هەوای ئەو شوێنە و ئەو surface انە نەکا بە ڤایرۆسا و مسە ڤایرۆسەکە ئێمە نەخۆش کە ئێسا دوێنێ ئەمڕۆ نەخۆشمان discharge کردوە پێی تەلەفون بۆ کەسوکارەکەی ئەڵێن کاکە ئەمڕۆ دەسێ جلی پاکمان بۆ بێنە بۆی ئەو جلەی کە لەناو نەخۆشخانەیە نەیباتە ماڵەوە ئەم ڕێنمایانە شتی ورد ئەمە بۆ وردن کادری ئەی بۆ بۆ دکتۆر؟ بۆ دکتۆر مەسەلەن زۆرجار دکتۆر ئەبینی یانی من ئەوە خۆم بینیومە ئێستا شتێکی positive ی ئەم ڤایرۆسەم هەیە هەموو جارە لە training ەکانیشا ئەیڵێم کە خەڵکی فێری دەست شتن و ماسک لە دەم کردن و PPE کرد PPE یانی هۆکارە خۆپارێزیەکان یانی ئێمە زۆر جار پێش ئەم ئەم وەزعەی کە ئێستا تیاین difficulty قورساییمان هەبوو لە جێبەجێکردنی ئەو ڕێنمایانە مەسەن زۆر جار دکتۆرێ ئەچوو بە جلی باشە خۆیە تا پرسیارێ قاوش. هەستەکەی هەنێ کەسێ گاڵتەی بەم مەوزوعەیەت؟ ئێستا یانی تەسەور خۆت یانی تۆ ئێستا خەڵک جدیتر بۆتەوە خەڵک جدیتر بوو. بەڵێ خەڵک جدیتر بۆتەوە لەو کاک بارە. تۆ ڕەئت چیە؟ قسەشەکەیت کە باسی دەربەنیخان کرا و کێسەی تیا بوو تیمەکانی خۆپاراستن دوێنێ چوون بۆ دەربەنیخان بە ڕاهێنان بە خەڵک کەن و تیمی tracing یان بۆ دروست کەن لەو کاتە ئەڵێ 50 60 کەس هاتووە بۆ ئەوێ داوای کردووە فەحس کەن یانی خەڵک ئێستا ئەمە وای کرد خەڵک تۆزێ وەعی زیاتر بێت هوشیاری زیاتر بێت بگەڕێ بە دوای هۆکارەکانی چۆن خۆی بپارێزێ لەو شتە ئەگەر نەخۆش کەوت چۆن ئیحتیمالە یانی ئیحتیمال هەیە من بیگرم بەڵام موهیم ئەوەیە ڕەفتارم چی. بێ کە من هەشت کەم خۆم ئەو نەخۆشیەم هەیە یان گرتوومە چۆن خەڵک پارێزم من ئێستا لەوانەیە کە یانی وەزعەکە وای لێ بێ خەڵک ئەگەر زۆر بیگرێت لەوانەیە خەستخانە جێگەی تیا نەبێ ئەو خەڵک من داخل ئەوەی کات. پێش ئەوەی بێم بۆ ئێرە کاک تۆر گیان لەگەڵ کاک مازن قسەم کرد بەڵێ. یانی وەزعێکی بۆ گێڕامەوە کە لە دەربەنیخان چی ئەکەن و یانی ئەگەر بۆ خەڵکی تری باس بکا یانی پێم خۆش بوو ئەویش لە موناسەبەیەکا لێرە بێ باسی ئەو جۆرە کە کاک تورج باسیەکی ئەوەی لە دەربەنیخان ئەکرێ و بەتەمان بیکەن بەڕاستی نازانم یانی لە خەیاڵ ئەچێت زۆر شتێکی گەورەیان کردوە ڕەئی خۆت چیە لەو بەڵێ بارەوە دکتۆرە ئەمڕۆ گیان؟ ئەمڕۆ تیمەکان ڕۆشتوون. بەڵێ دکتۆر سەباحیش خۆی چووە. بەڵێ دکتۆر سەباحیش خۆی لەوێ بووە. سەرۆکی تیمەکان کاک سەروەر کارمەندی infection control ە ئەوانەی لەگەڵیان هەموو team leader ێک infection control ێکی لەگەڵە بۆ ئەوەی بزانێ ئەو مەوادە ئەسا کاک تۆر با شتێکی عەمەلیت بۆ بگێڕمەوە مەسەلەن نەخۆشێکی positive مان هەیە ئەمڕۆ بە ئیسعاف بردوومانە بۆ سەرچنار تۆ کە ئەچیتە ژوورەوە ئەبێ و مامەڵەکەت وابێ ئەو ڤایرۆسە نەیەنیتە دەرەوە لەگەڵ خۆت کە دەرمانەکە ئەڕژی ئەبێ بە شێوەیەک بێ بتوانی cover ی زۆربەی surface ەکان بکەی ئەمە ئەگەر ڕێنمایەکانی ئێمەی لەگەڵ نەبێ لە ڕێی تیمەکانەوە شتەکە بە ڕێگە ڕاستەکە ناڕوا. ئەگەر ئینجا. بڵێم بۆ نموونە نیسبەتێ بەین ئێمە لە چون ئیحساییمان نییە بەڵێ. لە سەدا چەند لەم ئیشانە ڕازیت؟ من لە سەدا. تەقریبەن. تەقریبەن لە سەدا 80. لە سەدا 80 کاک تۆ گیان وەڵا من جەنابت ئەڵێم دەڵێی. ئەو شتانەی لە سلێمانی کراوەی ڕاستی بێت زۆر زۆر گرنگ بوون یانی بۆ نموونە ئێمە ئەو case انەی کە هەمانە ئێستا نسبەتێکی زۆری لە سەدا چلی یانی هەشتای تەقریبەن دۆزراوەتەوە یانی بڵێن نەخۆشێک یەکەم جار تەشخیص کراوە تیمەکانی تەندروستی چوون کۆن ئەوانی تریان دۆزیوەتەوە ئەو contact tracing ی سلێمانی زۆر زۆر بەقوەت بوو بەڕاستی ئەو فەحسانی کرد بۆ نمونە و نەخۆشی کە لە کە لە قەزاکان دۆزرایەوە نەچوو بە خەسەخانە sample یان وەرگرت لە مەجموعەیە خەڵک یەک دەرچووە positive ە ئەوە بۆ لای کاک دکتۆر بۆ پرسیارە ئێمە یەک دوو ژمارە دائەنێین داوا لە هاوڵاتیەکەین تەلەفون کەن بەڵام هیوارم یەک کەس تەلەفون بۆ من نەکا باسی حەساسیەتوانە ئەگەر وابێ فلتەرە خێنە سەر پرسیارەکان ئەبێ بنووسرێتەوە بۆی پرسیارەکان فلتەر کەین پرسیارەکانمان ئیمڕۆ ڕاستەوخۆ لە خۆپاراستنێکی زۆر گەورایە یانی ئەبێ پرسیاری ئەو بکەی لەسەر زۆر پرسیاری جدی بکەن تکاتان لێکەم پرسیار لە من مەکەن دەربارەی نەخۆشیەکانی خۆتان چونکە ئەمڕۆ ئەم دوو کەسەمان بەر دەست کەوتووە کە نادرن کە پرسیاریان لێ بکەین کە کاک دکتۆر گیان فەرموو. یانی باسی ئەوەمان ئەکرد کە سلێمانی ئەوەی کە کردی بەو هەموو کەموکوڕی کە هەیە بەڵام زۆر گرنگ بووە وەکو وتم تا ئێستا ئەوەنە حاڵەت دۆزراوەتەوە بەڵام کەمیان پێویستی بە عیلاجە بەڕاستی هەموویان عیلاجیان وەرنەگرتووە هەموویان کەرەنتین کراون لەبەرئەوەی کە ئەو فەترەیە تەواو کا کە ڤایرۆسەکە نەخۆشە خۆی چاکەبێتەوە و دوو فەحسیکەی بۆ ئەکەنەوە کە ڤایرۆسەکەی تیا نەبوو ئەچنە ناو ماڵ و مناڵی کە چوو ناو ماڵ و ماڵی ماڵ و مناڵی پێی ئەڵێن ئەبێت تۆ ماوەیەک تا دوو هەفتە ئاگادار بیت ماڵ و مناڵی هەر لەو کاتەشا کە دەرەچێت لە خەستخانە ئەبێت وای هەست وا حسابی بۆ بکەن کە هێشتا هەر هەر نەخۆشە ئەبێت خۆیان لێ بپارێزن باشە ئەوە زۆر گرنگە. زۆر باشە دکتۆرە ئێوە لێپرسراویتان هەیە بەرامبەر ئەو کەسانی کە positive بوون ئەبن بە negative ئەبن بە negative دوای دوو هەفتە ئەچنە ماڵەوە بێ هەفتەیە تا دوو هەفتەش لە ماڵ ئێوە هیچ ئەوە هیچ شتێ پەیوەندیتان بەوش ماڵەوە هەیە یا ئیشی خەڵکانی ئێمە ترە؟ تەنها پەیوەندیمان بە کەسەکەو ئەبێ کە positive بێ ئەچین کە ناو تەعقیمی نەخۆ ماڵەکەی بۆ ئەکەین تا ئەچن تەعقیم تەعقیمی ماڵەکەش ئەکەن ماڵەکەی بۆ ئەکەین ئەو بەڵێ. تەعقیمە چۆن ئەکەن؟ دەرمانێک هەیە. خەڵک ئەتوانێ خۆی بیکا بۆ نموونە؟ گرتنەوەی مەوادەکە ئەبێ بزانین چۆن ئەوە ئەیگریتەوە. باس کراوە بەڵێ وا نەشر کراوە بەڵام وانیە؟ ئێمە نە دەرمانێ لە ناو ماڵەکە خۆی بەکار نایەنین کە لە دەرەوەی ماڵەکە بەکاری بێنین یەعنی دەبێ ئەگرینەوە با تایبەت بڵێین بەس بە ناو یەک ماڵەکە. شت ئەگەر ئەو شتانەی عەمەلیە لە بەڵێ. بازاڕا ئەکڕرێت ئەتوانی یەک بە سەریعی بۆمان باس کەی چۆن ئەگیرێتەوە ئا بۆی ئێستا خەڵک ئەوەی کە بچێت لە بیگرێتەوە. لە دەرەوەی ماڵەکە بەکارێنین بۆ جادە و بۆ ناو بازاڕ و ئەمانە دەرمانێک پێوترێ ڤێرکۆن. ڤێرکۆن هەیە لە سەی ئەمە لە بەڵێ سوپەر لە مارکێتەکان هەیە؟ لە سوپەر مارکێتەکان نییە ئەی لە نەخێر کوێ هەیە؟ ئەمە ئەم دەرمانە هەر زووش بۆ poultry بە دەرمانێکە بۆ بە شتێکمان پێ بڵێ بۆ کە لە بازاڕا poultry. هەبێ خەڵک بتوانێ بیکڕێ. ئا ئەو کاک تۆر ئێمە ئەڵێ guideline ی WHO ئەڵێ ئەگەر بتەوێ spraying بکەی یانی پرش و ئەوە بڵاو شت بڕێژی. بەڵێ نا مەسەلەن بە پەمپێ بە بێنی پەمپ. دەرمان ئەگەر هەر هیچت دەست نەکەو ئێ. فاستێ هێنی یەک بەسە dilution ەکەی یەک بەسە. یەعنی یەک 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 یەعنی سەرێک بەڵێ سەرێک لە فاس لە بۆ اینەکە چونکە فا لە دەبەکە سەی بەقەدەر ئاو ئاوی تێکەی. یەعنی پەردا یان نیو پەرداخ نیو بە سەد سەد ئەوەنە پەر ئاوی نیو تێکەی پەرداخ ئەکەیتە بە دەبەکە و spray نەکەی ئا. یەعنی پەمپ ئەڕژی ئەمە guideline ی WHO وا ئەڵێ بەڵێ. بەڵام ئەم قسەیە لە خەستخانە جیاوازە بۆ؟ ئەگەر بێمنە خەستخانە مەسەلەن نەخۆشی خوا نەخواستە ڕشا بێت و خوێنێکی نەخۆشێ ڕژا بێ کە سپرەی نەکەم ئەبێ یەک بە دە بیگرمەوە یانی فەرقەکا لە ماڵ جیایە ئێ لە ناو خەستخانە یانی جیایە. شتێکمان پێ بڵێن بۆی ماڵەکان یانی خۆ پێمان وتوون بەڵام بۆ نمونە ئەوان شتێکیان پێ بڵێی ئایا ڕاستە ئەگەر بۆ نمونە خۆ لە ماڵێکا ناتوانێت هەموو کەس سەد دەستکێش فڕێ با وانیە؟ ئایا ئەکرێ تەشتێک بگریتەوە لەبەر ماڵەکەی خۆیانا و هەر کە چووە دەرەوە دەستکێشەکەی تێکا و دوای پاڵیگرێ؟ کاک تۆر من تێبینیەکم لەسەر دەستکێش هەیە ئەمە قسەی من نیە guideline وا ئەڵێ ئەڵێ لە دەستکردنی دەستکێش لەوەچێ هێندەی ئەوەنە باش بێ خەتەر تر بێ بۆ؟ لەبەرئەوەی لە دەستکێشا هەندێ پۆڕ هەیە کونی بچوک کونی بچوک هەیە بچکۆلە تۆ هەیە. بە چاو نایبینی کە دەست ئارەقی کردەوە ئەو ئارەق کردنەوەی لەگەڵ خۆیا ڤایرۆس و بەکتریا attract ئەکا باشە. کە کە ڕای کێشا وەکو موغناتیزێ ئەبێتە مۆڵگەی ڤایرۆسەکە. بەس ئەگەر مەسەلەن کەسەکە من خۆی من زۆر ڤایرۆسی دەستکێشێکم لە قورسی دەسایە گرتبێ. یانی تێبینی زۆر ئەم شتەم کردووە بەڵێ. دەستکێشێکم لە دەسایە لە مارکێتی ئیشەکەم دەسێم لە کاژێرەکە دەسێم لە مەسەلەن زەرفەکان خۆڵەکان نا هەمووی سێکەی کۆنتا هەمووی بە خۆیەوە جا بۆ کۆنتاکتە. ئەو قسانەی جەنابت دانێنین بۆ پرسیاری خەڵک یەکەم پرسیار بڵێین وانیە کاک تۆر بزانین خەڵک ئەڵێ چی چونکە ئێوەیان دەست ناکەوێتەوە من نادرم شتە یەکەم کەس کێیە تەلەفون کا فەرموو بفەرموێ کێ لەسەر بەڕێز من حسێنم. کاک خۆشناو فەرموو. باش. کاک خۆشناو لە سلێمانیەوە فەرموو. کاک دکتۆر شەوتان باش. کاک دکتۆر. گوێمان لێ نیە هەر گوێمان لە هیچ شتێ نیە. کاک دکتۆر شەو باش. فەرموو ئیستا قسە بکە گوێمان لێتە فەرموو. من دوو پرسیار و پێشنیارێکم هەیە بۆ بەڕێزتان. پرسیارەکانم یەکەمیان کاتێک کە مرۆڤ لە ماڵ ئەچێتە دەرەوە ئەشێت پێڵاوەکانی ڤایرەس هەڵبگرێ و پیس ببێ و لەو کاتە ئەگەڕێتەوە بۆ ماڵەوە یان نا؟ ئێ. پرسیاری دووەم، ئەو دەرمانەی کە ئەمڕۆ کۆمپانیای پایۆنیر ئیعلانی کرد کەوا دەست دەکات بە دروستکردنی، ئێوە وەکو دەزگای تەندروستی بە گونجاوی نازانن ئەو کەسانەی کە جێی گومانن پێش ئەوەی حاڵەتەکە تەشخیس بێ و پۆزەتیڤ بێ بە جورعەی کەم لەو دەرمانەیان بەنێ بۆی کە مقاومەی جسمیان زیا بکا؟ پێشنیارەکە چییە؟ پێشنیارەکەم ئەوەیە ئەگەر بکرێت ئێوە وەکو دەزگای تەندروستی سلێمانی ناوی هەموو ئەو بەڕێزانە، ئەو دکتۆر و کارمەندانەی کە لەم هەڵمەتەیا بەشداریان کردووە ناوەکانیان پارێزراو بێ بۆ ئەوەی لە داهاتووە لە هەواری شار جیداریەیەکیان بۆ دروست بکرێ ئێمە وەکو خەڵکی سلێمانی بچین ڕێزلێنان بەرامبەریان بنوێنین چونکە بەڕاستی ئێوە خزمەتی ئێمەتان کاکە گیان زۆر سوپاس هەمووی گەیشتوو ئیستە جوابت دەینەوە کا حسین ئەڵێ چی بزانین. دکتۆری بەڕێز من هاوسەرەکەم تەمەنی 65 ساڵە نەخۆشی ڕەبۆشی هەیە و غودەشی عەمەلیات کردووە ئێستا دەڵێ قوڕگم یەشی هەرچەند بەپێی ئەو وەسفەی کە ئێوەی بەڕێز ئەیکەن ئەو نەخۆشی کۆرۆنای توش نەبووە بەڵام وا جوانە بە دڵمان. توشی نەخۆشی کۆرۆنا بوو دێ فەحسی کۆرۆنای بۆ بکرێ. باشە پرسیارەکە تێگەیشتین جوابی ئەم دوو پرسیارە ئەینەوە. کاک تۆر گیان ئەوەی کە لە دەرەوە. پێڵاوەکەی بەڵێ ئەوە ڕێنمایی دەبێت چوو تایە بەڕاستی بێت لەو وڵاتانی کە نەخۆشەکەی زۆر تا بڵاو بێتەوە لەبەر دەرگا ئەگەر شتێک دانێن وەکو شتێک حەوزێکی بچوو قوڵ ئەوەی کە نسبەتی کلۆری کلۆری تێکەن ئەو فاستەکە کە هەمانە بە لە سەدا دەی دانێن و پێڵاوەکانی بڵێن قاچ بخات ناوە کە ژێر پێڵاوەکانی تەڕ بێت و تێر ژوورەوە. ئەوە بۆ دکتۆرەشەوە زیاتر دکتۆرە زیاتریش لەسەرەوە بەڵێ شێوازێکی تریش بەکار بێن فەرموو دکتۆرە گیان. لەبەرئەوەی ئەم کێش ئەم ڤایرۆسە کاک تۆرک سایزەکەی قورسە کێشێکی هەیە. وا ئەڵێن بەڵێ. ئەڵێ بۆ ماوەی لەو ئێرۆسۆڵانەی کە لە هەوایە بۆ ماوەی سێ سەعات ئەمێنێتەوە مەسەلەن من لە لە شوێنێکی داخراو بم لە پاسێکا بم لە تارێکا بم بەڵێ. ڕسکی transmission زۆرە. تێگەیشتم. بەڵام ئەمە قورسە ئەنیشێ کە نیشت ئەنیشێتە سەر surface ئەنیشێتە جل سەر و پێڵاوەکان. پێڵاو و چاکەت و هەموو شتێ. من مەسەلەن ئەو ڕێنمایی کە ئەڵێ fast ئەوەنە بگرەوە هەر سپرەیەک بێنە سپرەی پێڵاوەکان بکە ژێرەکەشی spraying بکە بەڵێ. بزان پەمپێک هەر پەمپێ لە عادی تێگەیشتم. لە ماڵەوە هەموو خێزانێک پەمپی هەیە خاستەن ئەوانەی ئافرەتن بۆ تێگەیشتم. توالێت و شتن و ئەمانە ئەو ئەو گیراوەی تێ بکە لای دەرگاکە داینێ کە هاتە ژوورەوە باش. سپرەی نێ بکە contact time ی هەیە contact time چەنە مەسەلەن کحول کە بەکارێنی ئەڵێ سێ پێنج پێنج خولەک یان سێ بۆ پێنج دەقە لەسەری بوەستە. تا ئەو ڤایرۆسە ئەکوژێ یانی خۆ تۆ یەکسەر کە بەری کەوت باشە نایکوژێ یانی کاتێکی ئەبێ بێیتێ کاک تۆ ئەنجا من بڕۆ بەڵێ ژوورەوە. من دوای پرسیاری دووەم بەمەوە کە باسی ئەو دەرمانە ئەکا بەڵێ. بە پێی هەموو ئەو ڕێنمایانەی هەموو ئەو بەحسانەی حەزەکەم ئەوە بزانی ئەم دەرمانە هەم ئەزیترۆمایسین هەم هایدرۆکلە بە هیچ شێوەیەک هەتا ئێستاکێ هیچ دۆکۆمێنتێکمان نییە برێ بە خەڵکی تر کە پێی وتێ ویقایە ئەوەی کە پێی ئەوتێ الوقایە خیر من العلاج ئەتا ئێستاکێ هیچ جۆرە دۆکۆمێنتێکمان نییە ئەوە یەک هەتاکو ئێستاکێش بە هیچ شێوەیەک WHO و مونەزەمەکانی و ئەو کەسانی کە دەرمانەکەشیان دۆزیوەتەوە ئەڵێن بەو کەسانەشی مەیە کە ڤایرۆسەکەشی تیایە بەڵام ئێستا کێ ئێمە خەریکە وردە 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 ئەگەینە سەر قەراغی قەرارێک یەشتا خۆی چووکە هیچ هینمان نییە بە هیچ شێوەیەک یەک ڕێکخراوی دنیا ناڵێ بێ بە هیچ کەسێک کە نەیبێت هیچ کەسێ لە خۆی بیخوات نابێت بە هیچ شێوەیە و حتا ناژلێ بێ بەو نەخۆشخانەی کە ڤایرۆسەکەشیان هەڵگرتووە کە بیانەیتێ بەڵام ئێمە بڕیارمان نا لەگەڵ هەنێ برادەرانا مناقەشەمان کرد ئەگەر هیچی نیشانەیەکی نەبوو بەس یەکێ لە نیشانەکان دەرکەوت بۆ نمونە لە وتی سەرم ێشیە یا وتی قوڕگم واکە لەو کاتە ئیحتیمالی ئەوەیە ئێمە هەر ئەوە نییە چونکە ئێمە بەس بەتەنیا حەزەکەم بۆ هەموو هاوڵاتیانیش ئەوە بڵێم ئەزیترۆمایسین بەس بە تەنها ئەنتیبایۆتیک نییە خەڵک بچێ لە خۆی بیکڕێ بۆ قوڕگێشە. ئەنتیبایۆتیک نییە بە تەنیا. ئێمە ئەزیترۆمایسین لە هەنێ نەخۆشیا بە سێ مانگ و چوار مانگ و شەش مانگ و ساڵ. من نەخۆشم هەیە تەلەیفی سییەکانی هەیە. بە ساڵ ئەیەمێ بە بەردەوامی. نەخۆشی ترمان هەیە چونکە ئەوە جۆرێک پێ وتێ anti inflammatory یانی جۆر مەوزوعێکی ترە. دوای ئەوە کۆمەڵێک گۆڕانکاری هەیە لە ناو لەشا ڕوایە ئەم ئەمە جۆرێکە لە ئەنتیبایۆتیک کە ئیشی تریشی هەیە. هەر ئەوە نیە تۆ بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک خەڵکی ئاسایی نابێ بچێ لە سەیدەلی ئەم دەرمانانە بکڕێ و لە ماڵەوە داینێ یا خۆی بەکاری بێنێ چونکە کە ئەم دەرمانانە حاینی خۆی هەیە ئەمە جواب بۆ ئەو برادەرە بە نیسبەت ئەوەی کە ڕێز لەم کادرانە بە نیسبەت ئەو بەو خوایە ئەو کادرانە ئەمەنە زۆرن یانی یەک لەشکر یەک لەشکر ئێمە لەگەڵ ئەما خەریکین هەر ئەوە نییە کە لەسەر تەلەڤیزیۆنەکان ئێمەمانان ئەبینن لەشکرێ لە پشت ئەوەیە ئەوانەی کە دیار نین ئەوانەی کە دیار نین زۆر زۆرن من لە هیوارم قەیچێکە وەکو یادگاریەک لە شوێنێکە ناوەکان بنووسرێ ئەوە من لە هەر لە ئیستەوە زۆر سپاست دەکەم وەکو هاوڵاتیەک بە نیسبەت ئەوەی کە 65 ساڵە کاک دکتۆر گیان و حەزەکەی جەنابت جوابی ئەوە بەڵێ ئێمە خۆی لە جیهانا بڵاو بۆتەوە ئەوانەی کە زیاتر هیلاکە بن ئەوانەی تەمەنیان 60 زیاترە و ئەگەر نەخۆشی کەیان لەگەڵا هەبێت کو نەخۆشی زەغت و شەکرە و شتانە دەبێ زیاتر ئاگادارە بین جەنابت وت ئێمە ئەبێ هاوکاری یەک بکەین ئەوەی کە 20 ساڵە هاوکاری ئەوانی تر بکە کە تەمەنی خۆی زیاترە بەڵام بڕوا ناکەم ئەوەی هەر کەسێک بێوێ بێ تێستەکە بکا ئەوەی ڕاستی بێت یعنی ئەو ئەو نەخۆشە و بەڕێزە ئەگەر بەرکەوتەی لەگەڵ یەکێکی نەخۆش یان هەڵگر ڤایرۆسەکە نەبووبێت قەت مەجالی نییە ئەوەی ئەو ڤایرۆسە بگرێ بۆ نموونە ئەگەر ئەوە 65 ساڵ نەچۆتە دەرەوە تەسەور ناکەم ئەو ڤایرۆسەی گرتبێت لەبەرئەوە پێویست ناکا هەموو خەڵک ئێمە فەحس کەین ئەوە یانی مەجالیش نییە زۆر سوپاس با پەیوەندیەکی تر وەرگرین کاک هیوا. شەوتان باش کاک دکتۆر. شەوی خۆتان باش و زۆر سوپاس. من پرسیارێکم هەبوو سەبارەت بە کۆمپانیای پایۆنێر کە ئەو دەرمانە بەرهەمەهێنێ. بەڵێ. ئایا دڵخۆشکەرە بە تەواوەتی کە جەنابی پارێزگاریش هەواڵە خۆشەکەی ڕاگەیاند بەڵام پێمان خۆشە لە دەمی بەڕێزتانەوە بیبیستین بزانین تا چەند زیاتر دڵخۆشکەرە یان نا. بەڵێ. کەسی ترمان لەگەڵایە لەسەر خەت؟ کاک ڕێبوار لە ڕاپەڕین بفەرموو. سڵاوت لێبێت دکتۆر گیان. سەرچاو. دەستخۆشی بەرنامەکەتان ئەکەم بەڕاستی کارێکی پیرۆز ئەکەن ئێوە ڕۆژانە ڕێنمایی و چۆنێتی خۆپارێزتن بە هاوڵاتیان ئەگەیەنن زۆر سوپاس. دەستی ماندوو بونتان ئەکوشم. لە ڕێی بەرنامەکەتەوە دکتۆر گیان دەمەوێت پێشنیارێک بۆ وەزیری تەندروستی و لایەنە پەیوەندیدارەکان بکەی بەڕاستی زۆر بە یانی کورتی هەر بێ بەهۆی ئەم زەحمەت زۆر ڕێگا سوپاس. ڕێگ با بڵێین قەدەغەکردنی هاتوچۆوە ئێمە کێشەمان بۆ دروست بووە بەڕاستی من خێزانم دووگیانە ئیتر تا ئەگەینە خەستخانە ڕۆژانە پێویستمان با بڵێین ئێستا پێویستمان بە هاتوچۆکردنی نەخۆشخانەیە ئیتر ئاستەنگێکی زۆرمان لەو بازگە کاتیانە بۆ دروست دەبێ هیوادارم لە ڕێگەی جەنابتەوە میکانیزم و ڕێگایەک بدۆزینەوە بۆ ئەوەی بە ئێست وەڵا لە شێوەیەکی ڤینەکە باش و ئاسان تێگەیشتم کاک بگەین. کاک ڕێبوار لە ڕیسالەکە تێگەیشتووم زۆر خێزانەکە سوپاس. دووگیانە؟ بەڵێ قوربان ئەوە ئێم ئێمە بەس ئێستا یەینە سەر ئەو مەوزوعە. زۆر زۆر باشە سپاست دەکەم کاک قوربان هاوڕێ مەمنون. فەرموو. زۆر سپاس سپاس. کاک هاوڕێ گیان فەرموو. کاک دکتۆر گیان شەو باش دەست خۆشی بەرنامە سەرچاو خۆت بەخێر بێی. لێکەم. بەخێرهاتنی هەردوو دکتۆرە بەڕێزەکە ئەکەم. گوێم لێ نییە کاک وەڵایی هاوڕێ گیان. کاک دکتۆر گیان شەو باش بەخێرهاتنی هەردوو بەڕێز دکتۆرە بەڕێزەکە ئەکەم. زۆر سوپاس. دوو پرسیارم هەبوو وەڵا یەکیان لە بەڕێز دکتۆر نەجمەدین بۆ مەوزوعی خۆپارستن یەکێ چێتە دەرەوە ئێستا خۆ زانی قەدەغەی هاتوچۆکردنە بەس ئەتر خەڵک ئەچێ تاک جار جار بۆ شت کڕینێک تۆ ئەگەر ماسکێ شتێک نەبەستیت و لەو دەرەوە شتێکە کڕی لە دوکانێک لە شتێک نانێک یا لە سۆپەرمارکێتێک تۆ بە چی ئەزانی خەڵکەکەی بەرامبەرت مەسەلەن توش بوو یا توش نەبووە تۆ هیچ معلوماتێکت نییە یانی گەر ئەو ماسکە نەبەستیت چۆن بزانی خۆ پارێزی لەو شەخسە یانی من پێم وابێ ببەسترێ باشترێ کە لەوەی کە نەبەسترێت. بەڵێ پرسیارێکی تری هەیە بێزەحمەت. بۆ دکتۆرە ڤارین وەڵا وتم با تاکید کاتەوە زیاتر لەسەر ئەو گیراوەی فاسە کە باسی کرد یانی وتمان بزانین چەند بە چەند بێ بچکەوە زۆر تاکید خەڵک زۆر حەزەکات زیاتر پێی تەعقیم کە ماڵەکەی زۆر دەستخۆشی سوپاس بەرنامەکەو لێکەم دوو زۆر دوو سوپاس. پرسیارەکەت گەیشت زۆر سوپاس کاکە کاک سورچێو گیان فەرموو پرسیارەکەت. ئەم کاتەتان باش کاک دکتۆر گیان. زۆر سوپاس. دەست خۆشیتان لێکەم دکتۆر گیان من پرسیارێکم هەیە بە کورتی فەرموو. ئێمە لە سنوری باشماخ کارمەندین بەڕاستی جەنابتان ئەزانن ئەو مەنتیقەیە بەرکەوتنێکی نزیکمان هەیە لەگەڵ ئێرانا و شوێنەکە حەساسە بەداخەوە خەڵکێکی زۆر لەو مەنتیقەیە مەوزوعەکان زۆر بە جدی نەکردووە ئێمە وەکو کارمەندان لەوێ دەمامک و دەستکێش بەکارێنین بەڵام تەندروستیەن عیلمیەن چی زۆر باشە بیکەین زۆر چۆن باشە لە چ شتێک خۆمان بپارێزین زۆر بە عەینەکەت سپاستانەکەم. باشە زۆر سوپاس دەزانم تێگەیشتم کاتێکی خۆش زۆر بەڵێ. سوپاس کاک کاوە ئەمە دوا هینە وەریەگرین ئێ بەڵێ. کاک کاوە گیان فەرموو. بەڵێ. کاک کاوە گیان چاوەڕێی پرسیاری جەنابتین. بەڵێ وەڵا من ڕێنمایەکم بۆ دکتۆرەکان هەیە خۆیان دانیشتوون ڕێنمایی خەڵکی ئەکەن. فەرموو. بە وەزیریشەوە ئەمڕۆ وەزیر قسە ئەکا لەسەر جادە ئەڵێ خەڵک ڕێنمایی تەتبیق کا خۆی نە دەستکێش و نە کەمامە ئێستا دکتۆر کامەران و ئەو دکتۆرە بەڕێزانە دانیشتوون نە کەمامە و نە دەستکێش بەینیشان مەترێک کەمترە ئایا ئەمە یەعنی چی؟ بەڵێ تێگەیشتم زۆر سوپاس پرسیارەکە تێگەیشتم ئەزانم ئەڵێی چی زۆر سوپاس. جوابی ئەوەش ئەینەوە زۆر سوپاس هەمووی بۆ هەر بۆ جەناب ئێمە پێش ئەوەی بێینە ئێرە دانیشین هەموو شتێکمان تەعقیم کردووە دەست هەموو شتێک حەزەکەم هەتا بەینی خۆشمانمان حساب مەتر کردووە کە زیاتر. دانیشتوین مەتر زیاتر. بەڵێ ئێمە بگەڕێنەوە بۆ پرسیارەکان کاک لە دەربارەی ماسک بوو. پایۆنێر و پارێز ئایا ئومێد بەخشە بەڕێزم ئێمە هەر لە بیدایەتەوە من بەوە دەستم پێکرد هەر لە بیدایەتەوە بەو دەرمانە دەستم پێکرد پایۆنێر کە وەکو شەریکەیەک ئیجازەی وەرگرتووە دروستێکە و عەدەدەکەی لە ناو شارا زیاکە ئێستا کۆمەڵێ بحوس بەڕێوەیە لێکەڵینەوەی لەسەرەکرێ کۆمەڵێ کۆمەڵێ دراسات دەرچووە لە فەڕەنسا گروپێکی کەم لە سین گروپێکی کەم یعنی گروپەکان لە ژێر ساون دەرچووە کە ئەمە کەڵکی هەیە و ئێستش لای خۆمان ئێمە بەکاری ئەهێنین و دڵنیاش بە دەرمانەکان ئەعرازی جانبی زۆر زۆر کەمە هەیەتی لە هەنێ حاڵەتە لەبەرەوە بڵێ شتی سەد دەرسەد لە توبا سەد دەرسەد هەر وجودی نیە لە زانستە یان لەبەرەوە ئێمە چاوەڕێین ئەوەین ئێستا ئەم مانگی سێیە مانگی مانگی سێ و چوار مانگی تۆزێک گەشەی عەدەدەکە زیا بێ هەتا مانگی چوار عەدەدەکە لە عالەما زیا بێ دوایی بحوسەکان لێکۆڵینەوەکان یەنە دەرەوە لێکۆڵینەوەکان پێمان ئەڵێن یەک بوەستێنە دوو بەردەوام بە یەک و سێ لە یەک بە سێ و چوار بەردەوام بە لەبەرەوە پرسیارەکە زۆر زۆر جوانە ئێمە لە ئێستا ئەو بەحسە بچکۆلانەی کە دەرچوو ئەڵێ بەکاری بێنە ئێمەش هەچ کاتێ پێویست بوو بۆ پێویستی بەکاری هێنین بە نیسبەت ئافرەتی دووگیانەوە کاک تۆر گیان. وەڵای ئەوە خۆی ڕێوشوێنی تەندروستی هەیە کە ئەوەی نەخۆشی هەبێت ڕێگەی پێ ئەیەن دەرچێت بۆ جێگایە و 122 ش هەیە هەر تەنها بۆ نەخۆشیەکە نییە ئەوەی ڕاستی بێ ئەو هاوڵاتی گرفتی هەبێت دەر بۆ 122 بکە وەلەوانەیە دکتۆر ڤارینش لە سەحەیە بتوانێت زیاتر جواب باتەوە بەڕاستیەوە. دکتۆر لەسەر ئافرەتی ئایا پێویستەکا ئافرەتی ئێستا دووگیان هەموو سەری مانگێ و دوو هەفتەیە بچێ زەختی بگرن و بەڵێ. شەکرەی بگرن ئایا ئەکرێ ئەمە بە تەلەفونێکی دە 24 سەعاتی ئەم ئافرەتە دووگیانە لەگەڵ دکتۆرێکی خە بڵێن قسە بکا ئایا شتی و ئەکرێ بە ئەڵتەنە بەدیلێ بدۆزینەوە بۆ ئەم شتانە؟ کاک تۆر خۆی ئەکەوێتەوە سەر کەسەکە خۆی مەسەلەن ئەگەر ئەگەر. وەزعی تێکچوو تەبعەن ئەبێ دکتۆرە بیبینێ. باشە مەبەستم بەڵام ئەوەیە ئەگەر ئەو ڕۆتینە پێ بەکەم بوو برادەرە باس کرد ئەڵێ ڕۆژانە یان بەڵێ هەفتانە ئێستا ئەو کاڵێ ڕۆژانە مەبەستی ئەوەیە یەعنی تۆزێک لە خەڵکی زیاتر ئەچێتە کاک نەخۆشخانە. تۆ هەر بۆ زانیاری بەڕێزتان و هاوڵاتیانیش ئێمە کلینیکە ڕاوێژکاریەکان سێ شوێن بە بەردەوامی کراوەن یانی ئەم سێ ڕۆژەی نەورۆز نەبوو لە یانی ڕاوێژکاری بۆ هەموو بەڵێ عەلی نەخۆشەکان کەمال بەڵێ عەلی کەمال هەموو ئیختیساسێکی تیایە عەلی ئیختیساسی کەمال عەلی ئەوی کەمال دووەمیان کوێیە؟ شەهید ڕێباز شەهید ڕێباز شەهید سەیفەدین شەهید سەیفەدین یانی ئەم سێ ئەم سێ بەڵێ ڕاوێژکارییە لە هەشتی بەیانیەوە لە هەیە تا هەشتی بەیانیەوە هەیە هەتاکوو؟ هەتا پێنج من خۆم ئێواران باشە لە عەلی کەمال دەوام ئەکەم لە زۆر باشە. موختەبەرم لەبەرئەوە یانی ئەگەر هاوڵاتی پێویستی بێ ئەو سێ شوێنە بەردەوام هەیە. بەڵام ئەوەڵێ مەنعەتە جەولە بەڵام ئایا ئەو ئەگەر مەنعەتە جەولە مەنعەتە جەولە ئایا ئەو برادەرە مەبەستی ئەوەیە کە قایم ئایا قایم وەرەقەی بۆ بکات یانی ئەبێ شتی ئەنی نازانم. بەڵام خۆی کە حاڵەتەکە ببینێ کە بڵێ نەخۆشێکم لەگەڵە بڕوا ناکەم ئەوانەی هاتوچۆ باشە کەواتە ڕێگری لێ ئێمە بگرن. جوابی ئەو هیچ جوابێکی پێ. جوابەکە ئەوەیە بە ڕەئی من ئەوەی کە پێویستی بە خەستخانە هەیە ڕێگەی پێ ئەدرێت دەرچێ کەس ڕێگەی ناگیرێ ڕاستی بێت وەکو جەنابیشت وت ئەوەی کو دووگیانە ئێمە بڵێین دەفتەری هەیە مانگی جارێ بێ سەر بات ئەوانە ڕێگەی ناگیرێ و کەی حەز دەکا بچێت و هیچ سەیتەرێک لێ ڕێگەی ناگیرێ وابزانم ئەوە باشە دراوە. دکتۆرە گیان ئەو مەسەلەی فاستە بەڵێ ئەوە چۆن من لە ئەگیرێتەوە؟ لە مقابلەیەکی کوردسات کاک دکتۆر بەڵێ. باسی فاستەکەم کرد وتم بۆ بۆ سڕینەوەی سێرفس نۆ بۆ سڕینەوەی یانی ئەرز ڕووەکان و مەسەلەن ئەرز و من ئەوانە. ئافرەتێکم لە ماڵەوە ڕۆژی یەک جار یا دوو جار حەز ئیستە دەکەم ئەو پیاوەی کە کاونتەر ئێ ئێ بەڵێ. نۆ یەک ئەو نۆ ئەوەنەی خۆی یەک بڵێین یەک سەری با بڵێین یەک کەو یەک بە نۆ با بڵێین یەک یەک کەوچکی چێشت یەک چەو نۆ کەوچکی کەوچکی چێشت. نۆ کەوچکی چێشت ئاوی بەڵێ تێکەی زۆر یەک باش. پەرداخ فاست نۆ پەرداخ ئاوی یەک تێکەی. پەرداخ فاست نۆ پەرداخ بەڵام ئاو. بۆ سپرەین ئەوەی کە بۆ پێم ئەوەی وتی بۆ پەر بیپرژێنی بە ئێ. بیپرژێنی یەک بە سە یەک یەک بە ئەوەنە سە بە سەی تێ ئەکەی یەک بە سە. ئەمە ڕێنمایی WHO زۆر یە. باشە دکتۆر گیان ئەو کەسەی کە ئەچێت ماسکەکە ئەڵێت. بەڵێ ماسکەکە. بەڵام کەسێکی ئەو ماسکەکە. ماسکە بکەی. ئەی من نەم وت یەعنی ئەوەی کە ساغە هەر نابێ بەکاری بێنێ من ئەڵێم ئەوەی نەخۆشە زیاتر پێویستی پێیەتی لەبەرئەوەی کە خەڵک پارێزە لە بەینەکە بەڵام ئێستا ئەمڕۆ خۆم چوومە سوپەرمارکێتێک ئەوەنە قەڵەباڵغ بوو بەڕاستی هەمووشی ماسکیان بەستبوو خۆم پەشیمان بووم کە ماسکم نەهێنابوو چونکە زۆر قەڵەباڵغە ئێمە ئەبێ تەئکید کەینەوە کە بەینی من و خەڵک ئێستا کە نەزانم ئەو ئەو ئەوەی کە بەرامبەرمە ڤایرۆسی پێ یان ڤایرۆس پێ نییە ئەبێ مەترێ زیاتر بێت چونکە وا بکە ڤایرۆسەکە نەگاتە من ئەگەر زۆر نزیک بین ئەوە پێویست بە جارێ پێویست ناکە زۆر نزیک بین بەڵام هەر ناچار بین ئەبێ ماسک بەکار بێنین بەڵێ. کە کەواتە ئێمە ئەڵێین ئەبێ ماسک بەکار بێ بە نیسبەت مەرزی باشماخەوە من نازانم دکتۆرە ئەو چیت هەیە؟ ڕێنماییم بۆ ئەوان ئەڵێ ئەو بەڕێزە وتی ئێمە دەستکێش و ماسک ئەمان بەکارێنین. هەموو شتێک ئەکەن بەڵام خەڵکی نامەسئول هەیە یانی جدی نییە لە بەڵێ یانی مەوزوعەکە قەڵەباڵغی دروست ئەکا. قەرەباڵغی دروست ئەکا یا جگەرەیەک کێشێڵە چۆنی سیع کەسیش یەکتری ناناسێ تەوقەش ئەکا سێ چوار کەس کۆ یانی. بێتەوە ئەڵێ ئاو شک یانی دەستکاری شتی یەکتری ئەکەن تۆش لە ڕوو نایەنێیتێ. یانی ئەزانی چۆن کاک دکتۆر ئەبێ پەیامی ئێمە لە ئێستا بۆ خەڵکیش زۆر ڕوونە یانی ڕێنمایەکانی تەندروستی ئەڵێ قەڵەباڵغی دروست مەکە بە هیچ شێوەیە مەچۆ شوێنێک کە بزانی لە دوو کەس سێ کەس زیاتر بۆی نزیک بوونەوە ڕوونەیە کە نزیک بوونەوە و بەرکەوتن ڕوویە ئەگەری بڵاوبوونەوەی ڤایرۆسەکە زیاترە بێ تۆ ماسکەکەی لە شوێنی قەڵەباڵغا مەج ئەبێ بیکەی بەڵام مەبەستی زۆرجار ئەوەی ئەو ئەو بۆ ستافی بۆ کارمەندانی کە لەوێن. کارمەندانی تەندروستی ئەوانەی کە لەوێن ئەوەی مەسەلەن نەخۆشەکە کە نایەتە ژوورەوە ئەوانەی کە یەن ئەیان بینن بۆ نموونە با قەڵەباڵغێکی وا نەبێ لە بەینی نەخۆشەکانا مەسافە دانێ دووری دانێ. لەوێ ئەزانی بەدەست خۆیان نییە دکتۆرە لەپڕ گیان لەپڕ ێرە ژوور. لەوێ باشماخ خەڵک لۆریە شتێ هێنێ و تێ ڕاستە بەس ئەوەی من وەڵای. تێگەیشتووم مانای وا هەیە ئیجرائاتی زۆر کراوە من شەوەکانی تریش وتم هەم پارێزگاری سلێمانی هەم وەزیر چووە هەم قایمقامیەت چووە هەم لیژنەی تەندروستی چوون بەڵام بە کاکی کاک کاک سورچێو بەڕاستی حەزەکەم ئەوە بڵێم کۆمەڵێ خەڵکی نامەسئول هەر نامەسئولە یا قەناعەتی خۆم وایە بانقەز وا ناکا هێشتا تێنەگەیشتووە ئەم هەموو دانیشتنەی ئێمەیکەین بۆ تێگەیشتنی بۆ ئێوەیە مەجالی تێگەیشتنی یەک یەک تۆز لە خەڵک بێڵینەوە لەبەرئەوە دڵنیام ئێمە هەر ئیشی لەسەرەکەین بۆ دەستکێشەکان و ئەوەش دەستکێش و دەمامک و ئەوانە ئێمە بەڕاستی حەزەکەمەوە بە جەنابتان بڵێین ئێمە یەکەم شت کە ئەڵێین ئێمە تەبەن حەزەکەم ئەوە بڵێم ئەوە من مومەسیل نیم. حەزم من کابرایەکی هاوڵاتیم پێش ئەوەی بێمە ئێرە دەست و دەم و هەموو شتێک و دووشم کردووە هاتووم دانیشتوم بە هەموویان بێ مەسافەمان هەموو رێکخستووە ئەم سەرمێزانەمان هەموو تەعقیم کردووە من نایەم بۆی ڕێزم هەیە بۆ هەموو ئەو تەلەفیزۆنانی کە لە دەستیانایە ئەوە مانای وا نییە من ئەبێ وا بکەم و یان بە یەکێ نەڵێم من خۆم جگەرە بکێشم بە یەکێ نەڵێم جگەرە مەکێشە ئەمە زانستە من قسە لەسەر زانست دەکەم ئێمە دەور نە من مومەسیل نیم زۆر سپاست دەکەم بۆ ڕێنمایەکانیش و بۆ ئاگاداریت. هیوارم جوابی هەموویمان نابێتەوە و سەی کاک سەید جەعفەر وەرەگرین لە سلێمانی. هەلۆ. فەرموو گوێمان لە پرسیارەکەتە. هەلۆ. گوێمان لێتە کاک سەید جەعفەر. ئەی پرسیار لە دکتۆر کامەران ئەکەم کوا ئەوە قسە ئەکا. بەخێر بێی سەر چاو. سلام علیکم. سەرچاو بەخێر بێی. دکتۆر کامەران. ڕێزمان هەیە. ئەم کاتە باش. زۆر سوپاس. دکتۆر کامەران چەند قسەیەکەم هیوادارم بە عەلەکەلی قبوڵی نەکەی. جا بێمە بۆ ئەمە دانیشتوی قسە لێکتری قبوڵ کەین جا دکتۆر جەنابی کامەران. گوێم لێتە. دکتۆر کامەران خۆزگە لە کوردستانا چەند کامەران قەراخیەکی وەکو جەنابو هەبوایە ئەمە بە عەلەکەلی ناڵێم ئیسپات کرد کە نیشتمان پەروەری و کوردستان و خۆشەوێ ئەمە یەک ئینجا گوێم بۆ بگرە بۆ پرسیارەکان من هاوڵاتیەکم لە سلێمانی هاوڵاتیەکم لە سلێمانی تەمەنم 80 و قسور ساڵە فەرموو. تەلەفیزۆنەکە زۆر دەنگی زیایە لەوە ئەچێت دەنگەکەت باتەوە کاک سەید گیان. تەمەنم 80 ساڵە نەخۆشی شەکرەم هەیە زەختم هەیە پرۆستاتم هەیە هەشت عەمەلیات کراوم بەڵام تەندروستیم باشە شعور بە هیچ ناکەم تەنگە نەفەس نابم کۆکەم نییە خواردنم باشە بەڵام دوو شتم ناتەواوە یەکەم تۆزێ سەرم لە ملەوە زۆرم ئەخورێ و دووهەم خەوم زۆر کەمە ئەمە یەک ئینجا هیوادارم خوا و پێغەمبەر خوا سەرکەوتووتان کا و خۆزگە کوردستان چەند کامەران قەرەداخیەکی تیابوە لە بواری ئابوری و سیاسەتەوە زۆر سوپاس ئیتر کاک سەید بەداخەوە گیان زۆر سوپاس بۆ مەمنون میوانەکانشم. کاک زۆر سوپاس یەینە سەر کاک ئاراممان لەگەڵە کاک ئارام. دکتۆر گیان ئەم کاتەت باش. زۆر سوپاس فەرموو پرسیارەکەت. دکتۆر گیان وەڵای من بۆ ئەوەی کۆمپانیای پایۆنێر پرسیارێکم هەیە فەرموو. ئایا ئەمەی وەکو ئەوەی من لە بەرنامەکەی ئێوە سێرم کرد و لە چەند دکتۆرێکی تریش بینیومە لە کەناڵەکان ئەو بە قسەکانی ئێوە بێ ئەمەی کۆمپانیای پایۆنێر هەر ڕیکلامێکە ئەگینا هیچ چارەسەرێکی ئەوەنە دڵخۆشکەر نییە کە دڵی ئەم میللەتیان ئەوەنە خۆش کردووە و ڕەنگە هۆکارش بێ بۆ شکاندنی خۆپارێزیەکان؟ ئایا ئەگەر ئەمە ئەوەنە دڵخۆشکەر نیە ئەو دکتۆرە بەڕێزانەی وەکو جەنابت بۆچی بەرچاو ڕوونیەکی باش نادەنە ئێستا خەڵکی کێ ئەمە ئێستا کێ بەکاری ئێمە بۆ ناهێنن پرسیارێک. ئیتر سوودی چیە ئەمە ئەگەر کە تۆ ئەڵێی ئیسە بینیم وتی ئێمە حەتا هیچ ڕێکخراوێک ناڵێ بەکاری بێنە بۆ هیچ نەخۆشێک ئیتر سوودی چیە بۆ ئەمە ئێستا ئێم وە پێشنیارێکیشم هەیە ئەگەر ئێوە کە بەردەوام کۆنتاکتان هەیە لەگەڵ وەزارەتی ناوخۆ هەم وەزارەتی تەندروستی، ئایا بۆ هێزی پێشمەرگە بەکار ناهێنن کە لە هەر سەرەکۆڵانێکا یەک پێشمەرگە دانن وەکو ووهان یەک مانگ کەرەنتینەی هەموو شارەکان بکرێت شارەکانی ئێمە هەر هەمووی بکەرە کۆ بکەرۆ ناکاتە نیوەی ووهان بۆ بەکاری ناهێنن و 20 بۆ 25 ڕۆژ کەرەنتینەی شارەکان بکرێت و هەمووی کۆنترۆڵ بکرێت کاک و ئارام ئێوە گیان توان لەگەڵ شتەک وەزارەتی زۆر پێشمەرگە و سوپاس ناوخۆ و تەندروستیشا قسە بکەن. زۆر سوپاس ئێمە یەینەوە سەر کاک ڕێباز با ئەم تەلەفونەی کاک ڕێبازیش وەرگرین. کاک ڕێباز لە سلێمانیەوە بفەرموو. ئەلو کاک دکتۆر. سەرچاو فەرموو. چۆنی کاک دکتۆر گیان زۆر سوپاس. گوێمان لێتە بفەرموو. وەڵای ئا ئێستا تەلەفیزۆنەکە یەک تۆز کز کەی بێزەحمەت. کاک دکتۆر گیان باشی قوربان. سەرچاو. پرسیارەکە گوێمان لێ نیە. عەفو ئەڵێ بە ئاوی خوێیاو ها ئاو خوێیاو ئەڵێ غەرغەرە بە قورگ بکەی ئیسفادەی هەیە بۆم ڤایرۆسە. باشە زۆر سوپاس یەینەوە ئەوەش با بێینەوە. حەسرەت نەبێ بێجگە ئەوە چیتر هەیە پارێزگاری ئەگەر لەو حاڵەتەیا گەر ئاوی گەرمی کوڵاتەش بەکار بێنی ئیسفادەی لێکەین؟ ئەگەر ئاوی گەرم بەکار بێنین بۆ کوڵاتێن ئیسفادەی لێکەین یانی ئەڵێ ئاوی قوڵاتە بیخۆ بە گەرمی بۆ قورگ. ئێستا یەینەوە سەر ئەو پرسیار. ئا ئەگەر ئەو دوو پرسیارمان جواب بەیتەوە چ زۆر شتێکی تر سوپاس. هەبێ کە ئیسفادەی لێکەین ئەو میکرۆبە لە قورگمان ئەو کاتەی کە هەست دەکەی تۆزێک جاوێ هەست بە قورگە خور باشە قورگێکەکەم با تۆزێ ئەخورێت. هەت بە پێی توانا جواب بدەینەوە. کاک زۆر سوپاس. محەمەد لە سلێمانی. ئەلو سڵاوتان لێبێ. سەر چاو. کاک دکتۆر باشی؟ بەخێر بێی. وەڵا دوو پرسیارم هەبوو ئازیەت نەبێ یەکەم لێرەو لەوێ ئەبینین کە دەستکێش و ماسک بەکارئێنن بۆ خۆپارێزی ئایا ئەم نەخۆشیە لە ڕێگەی ئەم ڤایرۆسە لە ڕێگەی چاوە ئەگوازرێتەوە یان نا چونکە هەنێ لە دکتۆرەکان ئەبینم کە چاویلکەش لە چاوەکەن دووەم پرسیار ئەوە بوو کە WHO ئەم پەتایەی کرد بە پەتایەکی جیهانی ئایا ئەمە کە هاوین دیار نەما و بە پلەی گەرمی بەرز بووە دیار نەما ئایا بێ بە پەتایەکی وەرزی هەموو ساڵێک لە وەرزی زستانا دووبارە بێتەوە یان نا؟ باشە پرسیارێکی پرسیارێکی زۆر زۆر قورست کردووە جۆ ئێستەینە سەر ئەو پرسیارە ئەگەڕێینەوە بۆ لای کاک سەید جەعفەر زۆر سوپاس کاک سەید دڵنیا بە ئەم کوردستانە پڕە لە ئینسانی باش و دڵنیا بە هەر من بە سوتفە کەوتمە بەینەوە ئەگینا منیش نەبوومایە سەدای تر جێی منی گرتەوە مەمنونتم هەچ کەسێ لە سەروو 80 ساڵەوە بێ نەخۆشی شەکرە زەخت بە پێی ئەو دوو بەحسە عالەمیەی کە دەرچوو لە لە چین و لە ئەمریکا لە هەژدەی مانگ گەورەترین لێکۆڵینەوەیان نەشر کرد لە دوای 2500 تا 4200 کەسیان کردوە ئەڵێ ئەو کەسانەی لە سەروو 80 ساڵەوەن یا لە سەروو 60 ساڵەوەن نەخۆشی شەکرە زەخت ئەمەلیات دە ئەو حەبانەی بەکارێنن کە مەناعەیان نەخۆشیە موزمینەکان ئەوانە لە خەلکی تر زووتر نایگرن بەڵام ئەگەر گرتیان وەزعیان لەوان زیاتر تێک ئەچێت نیسبەتی مردن خوا نەخواستە بڵێین لەوانە ئەگەر زیاتر ئەبێ لەوان لە تەمەنی ئەوەشتا لەبەرئەوە جەناب بێ زەحمەت لە ماڵ مەیەرە دەرەوە کە هاتیتە دەرەوە ماسکە دەست کێش بکە پێویست ناکات تۆ بچی شت بکڕی کوڕێکی گەنج بنێرە یەعنی مەبەستم ئەوەیە جەناب بەس خۆ پاراستنەکەت لەسەرە لەسەر ئەوەی کە کاک ئارام باسی ئەوەی کرد کاک ئارام گیان ئێمە وتمان ئەو دوو دەرمانە وابزانم نیوەی قسەکانی من باس نەکرد جا من یەکەم ئەڵێین ئێستا ئەوە وەکو ویقایە بەکارنایە ئەو دوو دەرمانە و لە وەکو ویقایە بەکارنایە زەلامی بچێت لە خۆی بیکڕێ شتی وا نییە و دووەمیش وتمان حاڵەتی یەکەم چونکە چوار حاڵەتی هەیە ئەم ڤایرۆسە حاڵەتێکیان هیچ نیشانەیەکی نییە تا ئێستا کێ لەو پرۆتۆکۆڵانە ناڵێ بیەرێ بەڵام سیانەکەی تری ئێمە ئەیەینێ و و ئەڵێ بیەرێ چونکە لەو بەحسانە ئەمەل بەخشە یان ئەمەل بەخش نیە من باسم کرد کە لێکۆڵینەوە هەیە لێکۆڵینەوە 72 نەخۆشە یەکێکیان یەکێکی تر 40 و شتێکە لێکۆڵینەوەکانی تر ئێستا حالیەن ئەڵێ لێکۆڵینەوەکان ئەڕۆن بەردەوامە حەزەکەم ئەم قسەیە بخوێنمەوە بۆ کاک تۆ نەجمەدین بۆ کاک تۆ نەجمەدین ئەڵێ پرسیارێکی لێ کراوە بە نیسبەت. ساڵانە ئەوەی کە. ئەوەی یەکەمیان لایە عەینەک و چاو. بەڵێ لە چاو نەقڵە بێت کە ئەو ڤایرۆسە لە ڕێی بڵێی mucous membrane لە لە پەردەی پەردەی. لە پەردەی ناو چاوە کە ئاوێکی تیایە. پەردەی ناو لووت یان پەردەی دەم لەوانە نەقڵە بێت بۆیە ئەڵێت دەست پاک بشۆ لەبەرئەوە گەر سوتفە دەست بەری بۆ چاوی ڤایرۆسەکەی سەر بێت بۆ چاو یان دەم یان لوت و توشە بیت لەبەرئەوە خۆ باشترین ڕێگا بۆ خۆ چارەسەر کردن دەشتنی بەردەوامە. بۆ غەرغەرەی ناو دەم بێ زەحمەت. تەوزیحێکی تریش لەسەر ئەو چاو بەم مەسەلەن لەسەر چاو بەڵێ. ئەڵێ دکتۆرەکان چاویلکە لە چاو ئەکەن بۆ ئەو دکتۆرانەی کە لەوێ دەوام ئەکەن کاکتۆر بەرکەوتنیان لەگەڵ نەخۆشی پۆزەتڤایە ئەگەر بپژمێ بەسەریا بەر چاوی بکەوێ ئەگەر بێی دەموچاو بکەی بە حەرفی T حەرفی T T zone یەعنی ئەمە چاو لوت دەم نابێ بە دەرەوە بێ کە مامەڵە لەگەڵ نەخۆشی پۆزەتڤ ئەکەی. یەعنی ئەگەر دەموچاو ئاوا لێ بکەی ئاوا خەتێ بکێشیت و خەتێ بێنیتە خوارەوە ئەبێ هەمووی داپۆشرێت یەعنی بۆ نمونە ئاوا ئەوەی کە ئەو لێکۆڵینەوانە دەریخستووە لە ناو چاوە چونکە فرمێسکێک گەر ڕێژێ یەتە خوارەوە حەتا دەرچووە لەناو ئەوانەشەوە ئەگوێزرێت و کاکتۆریش باسی کرد و دکتۆرەش ئەوە ئەڵێ ئەبێ ئەوانە تەعقیم کرێ. ئەبێ داپۆشرێ بە هیچ شێوەیەک دەست کاتی ئیش کردنا. ئەمە لەگەڵ یەکێکا کە نەخۆشەکەی هەبێ. بەڵێ دەست نەبەی بۆ دەم و چاوە. بەڵێ. مەسەلەن من هیلاکم بیست دوانزە سەعات دەوامم کردوە لەپڕ ماسکەکەم ئەهێنم زۆرجار ماسک چۆن بەکارێ شەرت نیە تۆ هەر ماسک بکەی بڵێی من پارێزراوم. من تێبینیەکشم لەسەر ئەو بەڕێزە هەبوو بۆ دەستکێش ئەوەش لەگەڵیشا ئەوە باسەکەی غەرغەرەی ناو دەمەکە باس کە. خۆی ئەڵێ ئەم ڤایرۆسە لە پلەی گەرمی زۆرا بەرگە ناگرێ ئەڵێ کاتێک کە نەخۆش بووی مەسەلەن ئەگەر هەستت کرد قوڕگە ئەمانە ئاو ئاوی گەرم زۆر جا ئەو باشە. پرسیارە هێنمەوە بۆ کاک تۆ لەسەر پان ئیندیمیکەکە. بەڵێ کاک تۆر بەس یەک شت ئا دەستکێش و ماسک ماسک زۆرجار ئەیبینم خەڵکەکە کە قسە ناکا بۆ مەسەن قسە لەگەڵ تۆ ئەکەم ماسکم لە دەما نیە ماسکەکەی هێنمە ئێرە قسە ئەکەم. بەڵێ هیچ سوودی نییە تێگەیشتم. چونکە لەوە ئەچێ ئەگەر من کەسێکی پۆزەتیڤ بم ئەو ڤایرۆسە بێتە سەر ڕووکاری دەرەوەی ماسکەکە دیسانەوە باشە باسی ماسکمان زۆر کرد بەس ئەوەی ئەو کوڕە پرسیاری کرد ئەڵێ من غەرغەرە بە خوێ بکەم یا بە شتێکی تر بە. ئەڵێ ئەڵێ دۆکیومێنتێ ئەڵێ خواردنەوەی ئاوی گەرم ناڵێ خوێاو من باشە ئەوەم نەخوێنۆتەوە ئێ. نەشم بیستوە بەڵام ئەڵێ ئاوی گەرم زۆر زۆر باشە کە ئاوی گەرم بخۆیتەوە تا دوێنێ. لە کەناڵێک یەکێک نەخۆشێک کە خۆ home isolation ی کردووە مەسەن کە تۆ نەخۆشت زیای کرد نەوتوانی نەخۆشێک کە ڤایرۆسەکەشی هەبووە لە ماڵەوە دانراوە و نەسیحەتیان کردووە کە کە ئاوی گەرم بخواتەوە کە ئاوی گەرم بخوات و خواردنی زوو زوو. باش بخوا خواردنی باش چونکە تۆ ئەبێ ئیش لەسەر مەن مەسەن مەناعەی لەسەر بەرگریت مەناعەی هەبێ ئەگەر تۆ خواردن نەخۆیت و ورێت بڕوخێ سترێس زۆر خراپە یانی ئێمە نامانەوێ خەڵک بترسێنین بڵێین کە توش بووی ئیتر تەواو تۆ لێ بوویتەتەوە شتی وا نییە تۆ بەرگریت هەیە یانی چۆن ئەنفلەوەنزایەکی وەرزی کە ئەیگرم هەتا ماوەکەی خۆی تەواوەکا باشەبمەوە تەنانەت لۆچێ بەس تەڕاییەکی لوتم هەبێ ئەم ڤایرۆسەش حسابی بۆ ئەوەی بۆ بکە کە ماوەیەکی خۆی تەواو کرد ئیتر نامێنێ یانی. باشە یەینە سەر ئەوە چونکە ئەو بەڵێ. کاک تۆ پرسیارێکیان کرد WHO هەشتی سێ وتی پان ئیندیمیکە پاندیمیکە ئەڵێ ئایا ئەمە پان ئەگەر نەما لە ئەبێ بە فەسڵی ئەمە پاندمیکە بەڵام کە نەخۆشەکە لە جێگای بڵاو بێتەوە ڕاستی بێت خەڵکە herd immunity پیاکە یا مەناعەیەک مەناعەیەکی خۆی لە خۆی پیا بێت بەڵام تەبیعەتی ڤایرۆس ئەوەیە mutation ەکە خۆی ئەگۆڕێت ئیحتیمالە بڵێین ماوەیەکی تر بە نەوعێکی تر بێت خەڵک توش بێتەوە بەڵام ئەگەر عەینی ڤایرەس بێت تەسەور ناکەم یعنی بەڵام ئینفلۆنزا ئێستا هەموو ساڵێک لە ئەمریکا زۆرە وڵاتانێکی زۆرە هەموو ساڵێک نەوعێکی تازەیە حتا لقاحەکەش ئەکرێ هەموو ساڵ تازە ئەکرێتەوە لەبەرەوە گەر عەینی عەینی ڤایرۆس بێت تەوەقع ناکرێت لە فەسڵی بگەڕێتەوە عەینی شت. بەڕێزم ئەم ڤایرۆسە من کاتیش تریش باسم کردووە ئەمانە سێ ئامۆزای یەکترین پێوتێ سارس و مێرس و کۆڤید سارس و مێرس نەبوو بە فەسڵی یانی ئێمە لە سارس وەستا مێرس وەستا ئیستا ئاخر کەیسی مێرس حاڵەتی مێرس لە 2018 لە لە 2018 بڵاو بۆوە لە 2015 کەیسێکی تر لە مانگی پێنجی 2013 تەواو بوو کۆ یانی بووە بە کەیسی تاک تاک لەوانەیە کاکتۆر کەیسی تریشی لابێ کە من پێی نەگەیشتبێتم لەبەرئەوە ئەگەر ئەم حاڵەتە پێویستمان بەوەیە چاوەڕێ بکەین هەتا فەسڵ یەتەوە و چونکە لەبەرئەوەی ئێمە ناتوانین بەڵام لەبەر ئەوەی لە لە جەماعەتی کۆرۆنا ڤایرەسەکەی یەکەم و بەتایبەتی لە سارس یەکەمە چێت لەوانەیە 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 ئەڵێین نەبێ بە فەسڵی ئەڵێی چی کاک؟ بەڵێ وایە لە لەوانەیە نەبێ فەسڵی. باشە کەواتە یەنە لای سەمیعە لە گەرمیان. سلام علیک دکتۆر. علیکم سلام. بێ زەحمەت پرسیارێ. گوێمان لێتە فەرموو. ئەڵێن هینە سیر بخۆی باشە بۆم فایرۆزە. قای چێکە. هین قازاز سودی هەیە؟ بەڵێ وەڵا ئەو کەسانەی کە ئەزانی چۆن با یەک شت بڵێم هەچ کەسێک بێ زەحمەت هەچ کەسێک کە ڤایرۆسەکەی گرت و نیشانەی نەبوو ئەو کاتە دوژمنێک لەگەڵ توا شەڕەکا تۆ چیەکەیت بەپێ ئەو کەسانەی کە ئێمە خەریکی خوێنەوە ئەڵێ سیر پیاز کەلەرم، کاهوو، ڕۆنی زەیتوونی بکە بەسەرا، بۆ نموونە زەعتەر، نەعنا، ئەمانە تێکەڵ کە زەڵاتە بکە لە بەمە لە ڕۆژی چوار پێنج جار بیخۆ. بەڵام هەنێ شت هەیە مەناعە کەم ئەکاتەوە وەکوو جگەرە، ئەلکهول، گۆشتی زۆر، ئینجا ئەوەش لە بیر نەچێ شیرینی، ئەمانە مەناعە دائەبەزێنن. ئەوەی مەناعە کەم ئەکاتەوە ئەو سەوزەواتەیە کە لە کۆڵانەکانا لای خۆتان هەیە بۆی مەگەڕێ. هەر لە کۆڵانەکەی تەنیشتی خۆتان هەیە بیکڕە و بیبە ماڵ و جوان جوان بیشۆرە و زەڵاتەی لێ بکە و بیخۆ. کەس کاک دکتۆر هیچ هەیە؟ باشە دکتۆر هیچی زیاد هەیە بڵێی؟ سپاس. باشە چی ترمان لەگەڵایە لە کاک فەرموو. کاک دکتۆر گیانم کاتە باش. کاک کەیوان گیان بەخێر بێی سەرچاو. زۆر سوپاس بەخێرهاتنی میوانەکانت ئەکەم. زۆر سوپاس. بەڕاستی دوو سێ ئێوارێ من یانی بەردەوام پەیوەندی لەگەڵ ئەکەم جۆر نابێت تەبعەن قەرەباڵخی زۆری لەسەرە. فەرموو. کاک دکتۆر گیان من بەرکەوتووی چەکی کیمیاییم لە هەڵەبجەم. بەڵێ. بۆری هەناسەم گیرانی بۆری هەناسەم هەیە لەگەڵ بە ڕیشاڵەبوونی سیەکە. تێگەیشتم. ئەجا ئیتر CPAP بەکارینم CPAP ەکە تەبعەن لە تاران بۆیان بەسم لێرە خەوانم یان لە ئەزانم ئەزا هەمووی ئەزانم بەس پرسیارەکە چیە چونکە یەک تەن یەک یەک کۆمەڵ نەخۆشی وەکو جەنابتم هەیە. بەڵێ پرسیارەکەم ئەوەیە CPAP ەکەم ئێستا مدەکەی بەسەر چووە بیبەمەوە بۆ تاران ئیستا پرسیارەکە ئاو چی یەنێتە بوو ناو ئەو ماسکەکە. CPAP پرسیارەکە چی بوو؟ ئاو یەنێتە ناو ماسکەکەوە. ئا تێگەیشتم. ئا بە کاتی ئەخەوم ئەیبەسم ئاو یەنێتە ماسکەکەوە ناڕەحەتم ئەکا لە کاتی بێ زەحمەت ئا بێ زەحمەت هینەکەی پێوەیە ئەو ئاوەکەی پێوە نوسێنی؟ بەڵێ بەڵێ پێوەیە ئا لە شەوا لێ لە شەوا قەیناکە لێی کەرەوە ئەگەر ئەتوانی سۆندەکە لێکەیتەوە بیکە بە سۆندەکەی ناوەوە بۆی قەیناکە یا ئاوی کەم تێکە یا تۆزی ئاوی بتڵەکە دەرهێنە شوشەیەکە بە تەنیشتەوە یا لە سەرەکە یا لە بنەکەیەتی لێی کەرەوە سۆندەکە لێکەرەوە بیکەرە بە ناو جیازەکەوە. باشە با ئەو تەڕیە شەو دروست نەبێت دوو سێ شەو تاقی کەرەوە یا بە حاڵ ئاوی تێکە باشە کاکە؟ ئاوی کەمم تێکردوە کاک دکتۆر گیان ئەتوانی ئەوەی لای بەی دوو سێ شەو لای بە ئێمە جاری وایە ئەو ئەو شتەی کە پێی وتێ تەڕەشوع ئێمە تۆزی ئاوی تێکەین ئیتەری تیایە لە بنەوە هەنێکیا ئیتەری تیایە سۆندەکە ئیتەری تیایە بە نەخۆشەکە ئەڵێین هەر نایەنێ جاری وایە چونکە جاری وایە لە کاتی خەوا هەڵەگێڕێتەوە جیازەکە خەسارەکا مشکیلەی بۆ دروست ئەکا بێ زەحمەت لای بۆ مشکیلەکە حلە بێ. کاک. کاک هێمن. گیان. فەرموو. شەوتان باش دکتۆر گیان. سەرچاو. من زۆر لە کاتان ناگرم جاروبار سەرئێشەیەکم هەیە ئەڵێن حەبی پڕۆفین خراپە ئەمە یەک دووهەمیش دانم کلۆرە ئایا لەم کاتە دەری بێنم خراپ نییە لانیکەم شەش مانگ جارێکیش من دانم دەرە ببورە شەش مانگ جارێکیش من خوێن ئەیەم لەم کاتە خوێن بەم زەرەری هەیە یان نیەتی دەست خۆش. دەرزیەکیش هەیە کە بەکاری هێنم بۆ ڤیتامین دی خێزانەکەم جاروبار ڤیتامین دی زۆر کەمە بێت قایچێک. ئەو دەرزیە بخوا ئاساییە ئەوە تەنها بەڵێ ئەوەیە. یەکەم ئەمانەی کە باسی کرد بەڵێ. جوابی تو یا من جوابەمەوە؟ ئەمانی کە باسی کرد هەر هەمووی ئاساییە هیچ کە یانی ڤیتامین دی با لە خۆی با جارێ حەبی برۆفین ئەوە وەزیری فەڕەنسی ئەو تەسریحەی یا من زۆر زوو لەگەڵ تەسریحەکە یا نازانم شانسی نەبوو ئەو وەزیری سەنا ساحە فەقیرە من لەگەڵ برادەرێکە دانیشتم وتم وەڵایی سەری یای لە بەرد دوایی پرۆفیسۆر و عالمەکانی فەڕەنسا هەر هەمووی دکتۆرەکان هجومیان کرد سەری لە جامیعەیەکی ئەمەریکاوە کردیان سەری ئاخر شت کە دەرچووە بۆ هاوڵاتیانی فەڕەنسی ئەمە قسەکەی دکتۆرەکانە ئەڵێ تکاتان لێکەین هەچ کەسێ لەسەر کۆرتیزۆن و برۆفین و ئەو شتانەی خۆیەتی بۆ هەچ نەخۆشیە بەکارێنێ نەیوەستێنێ بەڵام ئەگەر کەسێک کۆرۆنا ڤایرۆس لە گیانیا بوو با برۆفین بەکار ئیبوبرۆفین بەکار نەهێنێ باشە ئەوە جوابەکەت ماوە کە خەتی کەسێکی ترمان لەگەڵە کاگەمین لە کەڵک ئالو. فەرموو کاگەمین. ئەم کاتتان باش. سەرچاو بەخێر بێی. دکتۆر گیان خێزانەکەم هەردوو ئەوەی دێشی سیەکانی بن مەمکی بەڵێ فەرموو. دەزانین بزانم چیە ئەو سیەکان چیە لۆ چ دێشی بنێرانەی. ئەبێ ئەزانی چۆن ئەگەر حاڵەتەکە ئەوانە ئە ئیعتیادیە ئەگەر حاڵەتەکەی زۆر مەترسیدار نیە چونکە تۆ ئیستا نازوانی ئیستا لە پرسیارەکەی جەناب و ناتوانم تێبگەم سنگێتی یا مەمکێتی یا سنگێتی یا سیەتی لەبەرەوە ئەگەر شکتان لێی هەیە پیشانی دکتۆرێکی بەن ئەو ئیستیشاریانەی کە ئەو سێ ئیستیشاریانە با بیبینێ قەیچێکە یەعنی با بیبینێ ئەگەر تۆ شتان لە بەڵام شتی ڤایرۆسەکەی تیا نیە ئەگەر یەکێک کەسێکی ڤایرۆسەکەی نەبیا لەگەڵ ئێرانێکا ئیستا ئەوانەی خاریج هاتونەتەوە خەتەرن بۆ خاتری خوا تێکەڵیان نەبن کەسی نا تر دکتۆر لە خارج نایتەوە لە نەچتە هیچ جێیەکی بەس لەگە هەناسا دەشم بڕەک دێشی ئەو دوسیەکانی بن مەمکی دێشی بەس ئەو دوسیەکان. هیچ ئیعتیادیە کاکە گیان دوو هەفتە لە ماڵەوە نەیەتە دەرەوە دوای دوو هەفتەکە لە خزمەتیا بین پرسیار تەلەفونمان بۆ بکەنەوە. دکتۆر ئەوە لە مێژەوە تەقریبەن 15 ڕۆژە چینەکن دکتۆر دەشتی لە هەولێر ئێ. دایکەمە یێ ئەوەی ئیتیهاب و شتانە بەس ئێستا هێشتان بڕەک دەلێ دێشی لەگە هەناسات دەکێشی. قەیچێکە ئەتوانێ مادە ئەگەر ئەزانی تۆزێ چاک بووە با بەردەوام بێ لەسەر عیلاجەکانی کاکتۆر دەشتی ئەگەر ئەزانی تۆزێ چاک بووە عیلاجەکانی مانای ئەگەر ئەزانی خراپ بووە بچنەوە بۆ لای کاکتۆر دەشتی یان ئەگەر تەلەفونەکەیتان هەیە تەلەفونێکی بۆ بکەن ئەگەر نیشتانە لەوێ ئیستیشاری هەیە چونکە عیادە و شت هەمووی داخرا ئیستیشاریەکانی هەولێر ئێستاکێ هەیە بچن ئەشیعەیەکی سنگی بۆ بگرنەوە لەگەڵ تەختیتێکی دڵا هیوارم سەلامەت بێ. باش دکتۆر ئەوە نزانیت چ نەخۆشیان. بەڵێ؟ دەرێم نازانیت چ نەخۆشیەکە ئەوەی. ناوەڵا چۆنەبێ خۆ من سیحرباز نیم چاوەکەم زۆر سوپاست دەکەم باشە مەمنون. چاوەکەمی مەمنون ڕۆحی زۆر سوپاس سوپاس خوا لەگەڵ بێ جارێ کاک سەید محێدین لە گەرمکەوە. چۆنی دکتۆر گیان باشی؟ سەر چاو. دکتۆر گیان هیوادارم ئاوا دەم بە خەندە بی ئیشەڵا هەر. وەڵا هەر وام بەخوا. ئیشەڵا هەر وا ئەبی. زۆر سوپاس. نەخۆشەکان پێویستیان بە دکتۆری وەکو جەنابت هەیە تەبعەن. ئاوا پرسیارەکە ڕووخۆش و جەنابت. دەم وەڵایی دکتۆر من دوو پرسیارم هەیە ڕاستی ئێمە لە لادێین تەبعەن خەریکی ئاژەڵداری ئەوانەی نا زۆر جار لە کەناڵەکان یان لە بەرنامەکان گوێمان لێ ئەڵێن خۆتان لە دوور بن لە لە خۆتان لە ئاژەڵ دوور بگرن ئێمەی ڕاستی بەردەوام لەگەڵ ئاژەڵ و تێکەڵ و ئەوانە و. کاوجۆ و خزمەتیان و ئەوانە پێویستیان هەیە نزیکیان بینەوە ئەمە ڕوونکردنەوەیەکمان بۆ بدەیت باشە لەسەر ئەوە بەسەر چاو دووەم پرسیاری دووەم. هەر لە هەر لە ڕێی جەنابتەوە حەزەکەم ئێمە لە دێین تەبعەن نوقسانی و ئەوانە لە دێها نییە مەسەن وەک خواردەمەنی کۆمەڵێ شت ڕێگانیش قورسە بڕۆین بۆ شار بێنین ئیتر وتم ئەگەر هەر لە ڕێگەی بەرنامەیەکی جەنابتۆ شتێکمان بۆ بکەن بتوانین لە شار پێداویستیەکانمان بێنین هەفتانە دە ڕۆژ جارێک بێ یانی ئەی قورسە بۆ باشە ئێمە. ئێوە لە گەرمک ناچنە پێنجوێن؟ گەرمکی زینانەین ئێمە گوندین لە کوایە زینانەی گەرمک سەر لە بە کوایە؟ کفری سەر بە قەزای کفریە. کفری ئا. ئا جا وەڵا خۆ ئێمە دەسەڵاتمان بەسک وەڵا وەڵا حەزم کرد وتم حەزەکەم باشە لێرە بێ لە بێ لە زەحمەت ڕێی لێرا بەرنامەکە بوەستی تۆ ئێ گوێی لێ بێ یان بەرپرسێک ئەوانە باشە حەسابێک باشە بکەن بۆ تێگەیشتم داهاتەکە. تێگەیشتم تێگەیشتم کاک تۆر. لە ئاژەڵەکەوە ڕاستی بێ خۆی پاک ئێمە مرۆڤ ئەڵێ لە یەکەوە دوور بێ بێت لە ئاژەڵیش هەر دوور بین بەڕاستی پاکخانی ڕەچاو کەین بەڵام ئەو ئاژەڵای کە لە ڕێنمایەکان باس دەکرێت بۆ ئەم ڤایرۆسە ئاژەڵی کێوی باس دەکرێت یعنی ئینسان دوور بێ لە ئاژەڵی کێوی ئەگەر ئاژەڵی کێوی مردارەوە نزیک نەبێتەوە لێی ئەوە لەوانەیە لەبەر شتی تر بێ لەبەر شتی تر ئەگینا بەڵێ. خۆمان ئەزانین ئەم ڤایرۆسی ئینسانە بەڵێ. یانی ئێستا لە لای ئێمە لە ئینسان بۆ ئینسانە ئەوە لە حەیوان وەرمان گرت تازە حەیوانی ئێمە. ئا بەڵێ ئێستا هەر لە ڕێنمایەکانا یەکێ لە کاری دەبلێ چۆی هەر ئەڵێت ئاگاتان لە خۆت لە ئاژەڵی کێوی دوور بگرە بەڵێ. و لە ئاژەڵی مردووش نزیک مەبەرەوە بەڵێ. بەڵام ئاژەڵەکانی تر وەکو ئەو ڕۆشتانە تەبیعیە بەڵام وەکو وتم ئێمە مرۆڤ بەڵێن لە مرۆڤ نزیک نەبێتەوە لە ئاژەڵیش ئەبێ هەر عەینی شت ئاگامان لە خۆمان بێت. دکتۆرە تۆی چیە لەسەر ئەو شتە؟ ئەوەی کاک تۆر زۆر ڕوون بوو. باشە زۆر باشە ئێمە بە نیسبەت ئەوەی خواردن یانی لە دێیەکەوە نازانم بڵێم چی بخوا کەسێکی تر ئەگەر لەسەر خەتە وەریگرین چنور لە سلێمانی. بەڵێ ئەم کاتەتان باش کاک دکتۆر. کاتی خۆو باش و زۆر سوپاس. بژی سوپاست دەکەم زەحمە نەبێ کاک دکتۆر گیان من پرسیاری ئەوەم هەیە کە ڕۆژانە بڵێین زۆر جار هینا حاڵەتی ئەوەم هەیە گیانم ئەلەرزێ هەمووی ئنجا هەست دەکەم ماسولکەکانم ئێسکەکانم ئازارێکی زۆریان هەیە. ئەمە لە کەیە وای؟ وەڵاهی دەمێکە بڵێم تەقریبەن دوو مانگە بێ ئەی زیاتر دە وەڵا ئەوە پەیوەندی بەم مەوزوعەی ئێمەوە نییە حەبی ئازار وەرگرە حەبی پاراستۆڵ وەرگرە یەعنی لە ماڵ مەیەرە دەرەوە بەڵێ حەب و شتیش زۆر ئێ دە بە ئەو بەکارهێنم ئازارە ئێستا. هەڵیگرە بۆ دوایی ئازاری گیان هەڵیگرە بۆ دوایی. ئەها باشە ئارە زۆر بەخوا. زۆر سوپاس زۆر زۆر سوپاس. سوپاس. کاک سیروانمان لەگەڵە. کاک سیروان فەرموو. ئەلۆ ئەم کاتەو باش. کاتی خۆو باش و زۆر سوپاس. باشە قوربان. سەر چاو. دەست خۆشی بەرنامەکەتان لێکەم دەستتان خۆش بێ. مەمنونم. چاوەڕێی پرسیاری جەنابتین. قوربان گیان سەر سنگم ناوەڕاستی سنگم تەقریبەن هەفتەیە زیاتریشە چۆن ئەڵێی ئازارم هەیە شەوان ئیزعاجم ئەکا. پرسیارەکە چیە بێ زەحمەت؟ سەر سنگم عەفوم کە ناوەڕاستی سنگم شەوان بەڵێ. نەفەسم ئەکا و ئێتەوە بۆ قوڕگم بەڵێ. جا شەوان ئیزعاجم ئەکا خەبەرم ئەکاتەوە وتم زانم هیچ عیلاجێک شتێک هەیە وەریگرم پێم بڵێی مەمنون ئەبم. وەڵا ئەگەر ئەگەر زۆر ئیزعاجی کردوویت بێ زەحمەت بچۆرە ئیستیشاریەکی تەنیشتی بانی ئەگەر ئەزانی زۆر ئیزعاجی کردوویت ئەگەر ئەزانی ئیزعاجی نەکردووی حەبی پاراستۆڵ وەرگرە لە ئێستا بۆ ماوەیەک بزانە چۆنە بیت بزانە چۆنە بیت چونکە بەڕاستی خۆ تۆ زای ئێمە ناتوای ئاوا خەڵک تەشخیس کەین باشە کاکە گیان زۆر سوپاس ئێمە لێرە پەیوەندی نیە پەیوەندی نیە بەم نا وەڵا پەیوەندی بەوە نیە کێشەی نیە بەس لە ماڵ مەیەرە دەرەوە تەواو. دەستت خۆش بێت زۆر زۆر سوپاس سوپاس دکتۆر زۆر ئاخر سوپاس. پەیوەندی ئەمە کاکە دیدار لە کەرکوک ئاخر پەیوەندیە چونکە فەرموو. دکتۆر گیان زەحمەت نەبێت دوو پرسیارمان هەیە. دوان بەڵێ. خۆم سورانی دێتە لەخمەوە یانی هەر دەمێ تێتە شوێنێکەوە. تێناگەم بەخوا. حەساسیەتێک بڵێی هەر دەمێ تێتە شوێنێکەوە. حەساسیەتی هەیە. ها یانی هەچی وەک تێتە ئەڵێی ئەجوولێتەوە دەمێکە تێتە گیانمەوە دەمێکە دەم و چاومەوە. پەیوەندی. کاکە گیان هیچ تێنەگەیشتین بەخوا حەساسیەتی هەبوو بێ زەحمەت لە کەیەوە حەساسیەتی هەیە؟ وەڵاهی دکتۆر تەقریبەن سێ ڕۆژە وام لێ هاتوو حەساسیەتەکە یانی. جا ئیستا ئەمە فەسڵە وەختی جەو گۆڕینە بارانە هەوایە ئینسان حەساتێ یانی ئەگەر لە سەیدەلەکەی تەنیشتان حەبێکی حەساسیەت وەرگری شەش حەو ڕۆژ بیخۆ لەگەڵ شەرە شەرابێکا سحر یەعنی مەچۆ دەرەوە لە بەرۆی حەساسیە گیان چاوت دەخورێ بچۆ لە سەیدەلەکە بڕوات بێ کاکە گیان بۆ هەموو هاوڵاتیان لە زۆربەی وڵاتەکانی دنیا لە عالەما خەڵک ئەچێ لە سەیدەلەکان خۆیان ئەو شتانە ئەکڕێ و پرسیارێکە و چونکە ئەم شتانە زۆر زەرەریان نیە بۆ ئینسان ئەمە زۆر دەرمانی زۆر هین نیە حەبی حەساسیەتە یا پژمەتە یا سەر سەرە دێشێ ئای خەڵک ئەچێ لە سەیدەلەکانا خۆی بە ڕیز هەڵی ئەگرێ من ناڵێم بچۆ ئەنتیبایۆتیک و نازە ئەمان هەڵگرە بەڵام هەوڵبە لەم کاتانە بەوەی ئەوەوە نەچیتە دەرەوە تکا لێ ئەکەم یانی یەکێ بنێرە بۆت بکڕێ و بێتەوە ماڵەوە دوو هەفتە چاوەڕێکە زۆر سوپاس پرسیار ئینجا ئەمە لێرا کۆتایی بینە چونکە پرسیارێکم ماوە تەواو بووین کاکە گیان زۆر سوپاس هیوارم لە بچی لە سەیدەلەیەکی تەنیشتی خۆتانە حەبی حەساسیە یا ئەگەر پژمیت پەمپێکی لووت یان بە لەو جۆرە شتانە ئەگەرە کۆکی یانی شەرت نییە هەچی کەسێک کۆکی و هەڵامەتی بێ ئەنفل ئەم ڤایرۆسەی هەبێ گەورەتریشت دەوێت کەسێکی لە نزیکتەوە توش بووە ئێستا هەیەتی چویتەتە ناو یەکێک ئێرانیەک کەسێک لە خاریج هاتۆتەوە هاتۆتە ناوتان ئەمانە زۆر زۆر گرنگە ئێمە ئیستا بێت لەو دوو کەسە بترسین زۆر سپاس پرسیارێکم هەیە کاک تۆ نەجمەدی جان ئێمە ئایا WHO تا چەند یارمەتیان ناوین یا بەتەمان ئێمە ئیستا ئاگامان لێ بوو هەر لە بیدایەتەوە بۆ دەسێ پێکرد وتم با ئەو پرسیارە بخەمە ئەخیرەوە ئەگەر ئێمە تووشی ئەزمەیەکی گەورە بین WHO چۆن یە بە دەممانەوە ئاگا لەو لیستەیە بوو ئێران کردی ئێران لیستەیەکی بڵاو کردەوە یای بە لە ڕێی وەزیری خارجی و وەزیری سەحەوە ناردی بۆ عالەم هاواری لێ هەڵسا یەکەم شت کە نووسیوێتی ئەمە شتێکە ئێران موبالەغەیەکی گەورەی تیا کردوە ئەڵێ هەزار جیهازی تەنەفوسی سەناعیمان هەیە ئایا ئێمە توانین چۆن یارمەتیمان بەن؟ WHO بڵاوی کردوەتەوە کە ئەوان فەندێکیان دەست کەوتووە یارمەتی ئەو وڵاتانە کە ژێرخانی تەندروستی و ئابووریان خراپە. ئەی ئێمەش واین؟ ئەوەی تر ئەمێنێتەوە سەر تەقیمی WHO و تەقیمی وڵاتەکە. ئێستا ئێمە لەو مەرحەلەیە کە تا ئەم حەدە توانیومانە بڵێین کۆنترۆڵی وەزعەکە بەس بکەین. وەزیری تەندروستی زەنگی مەترسی لیە بەڵێ ڕەئیس وزەرا زەنگی مەترسی هەیە. بەڵێ. یانی بۆ نموونە ئێستا ئێمە لە سلێمانییە ئەو پەڕی بەسی بڵێن ما شەست بڵێن شەست جیهازمان هەبێت لە هەموو لەس نا جێیەکانا. لەس لە هەشتامان هەیە لێرە حە لە هەولێریش هەمان یانی لەس لە هەموو کوردستانە لەوانەیە خۆ کۆی کەینەوە سە و 150 کۆ زۆر کەینەوە. نییە ئەوە لەبەرئەوە تسەوڕەکەم یانی WHO وەکو وتم. کێ ئەم قایمەیە بکا بیا پێ ئایا قایمەی وا بەدەست گەشتوە تەندروستی ئەمە ئەوەی جەنابت؟ ڕاستی بێ من بەڕێز بەڕێوەبەری گشتی داوای کردوم و یاوم بە WHO بەس تا ئێستا هیچ شتێکیان پێ نەوتومەتەوە وەکو لە سەیری وەزعەکەی ئێرە کە وەزعەکە تا ئێستا لە ژێر کۆنترۆڵایە بەڵام لەم نزیکانە PPE یەت یانی مەوادی خۆپاراستن کە لە خەستخانەکانە بەکاریەت کتی موختەبەر یە بۆ ئەم ناوە. موختەبەری پی سی ئاڕ یا چی؟ بە کتەکانی ئەم بەڵێ. کیتەی کە ئیستا هەمانە ئەرێ پی سی لەوەش ئاڕ کتیش یەت. کێ ئەیکڕێ ئەوە ئیستا؟ ئەمە سلێمانی خۆی کڕیوێتی ئێمە بەغامان ناوە بەڵام لەم ماوەیە بۆ سلێمانیش یەت. بۆ سلێمانیش یەت. دکتۆرە تۆ چی یانی چیت هەیە لەسەر ئەوە؟ کاک تۆر من بۆ دوو پەیامم هەیە بۆ فەرموو هاوڵاتیان و فەرموو بۆ فەرموو. بۆ ستافی تەندروستیش بەڵێ. مەسەن ئێمە زۆرجار تەل مەسەن کێشەی هۆکارە خۆپارێزیەکانمان هەیە کاک تۆریش ئاگادارە کە ئێمە داوامان کردووە ئەمانە بەڕێز بەڕێوەبەری گشتی زۆر پشتگیری ئەم بەرنامەی ئێمە ئەکا بۆ ئەوەی خەڵک ستافی تەندروستی تووشی ئەم ڤایرۆسە نەبن خۆشبەختانە تا ئەم دەقەی قسە لەگەڵ جەنابتا ئەکەم ئەوانەی لەسەر چنارن هیچ ستافێکی تەندروستی تووش نەبووە لە نەخۆشێکی تووشبوو یان بەرکەوتنی هەبووبێ بەڵام ئەمە ئەوە ناکا ئیتر نەبێ چونکە لە هەموو وڵاتانیشا ستافی تەندروستی لەبەرئەوەی لە خەتی یەکەمی شەڕەکەیان یانی ئەوانە بەرەنگاری ئەو شتە ئەبنەوە یانی دکتۆرە گیان بەڵام ئەزانم بەڵام وەک شتێکی تر هەیە ئیستا شتێک ئێمە بەڵێ بۆ نمە دکتۆرەیەک توش بوو خۆی بەڵێ ئیعلانی کرد و خۆی بەڵێ ئیعلانی کرد وتی نەخۆشەکە پژمیوە بەسەرما و بەڵێ ماسکیشم ئێوە بەستووە. چیتان کرد لەو حاڵەتە؟ ئەوەی سا هەیە تەبعەن دکتۆرە ئەوە ترسێ پرسیارەکەن ئەڵێن بەڵێ. ڕاستە دکتۆر توش بووە چۆن دکتۆریش ئینسانە کاک بەڵێ تۆژە. خۆی ئەگەری توشبوونیشی هەیە یانی بەرکەوتنی زۆریش هەیە زۆریش بەڵێ. چونکە تۆ ڕۆژانە 20 نەخۆش 30 نەخۆش چ لەبینی یەکێکیان هەڵگر بێ بەسە بۆی توشەکە بەڕاستی لەبەرو ئێمە زۆر زۆر جەختەکەینەوە سەر ئەوەی هۆکارە خۆپاریزیەکان وەکو خۆی بەکار بێنە مەسەلەن ئەگەر ماسکی بەستووە ئەو کە پژمیوە بەسەریا لە ڕێی میوکۆزای چاوێوە وەری گرتووە یانی یانی شەرت لە ڕێی نیە پەردەی چاوێوە بەڵێ بەڵێ یانی ئەوە یەکێکە پەیامی لە دووەمت ڕێگاکان چیە؟ پەیامی دووەم هۆکارە خۆپاریزیەکان وەکو خۆی بەکار بێنە ئەوانەی کە ئێمە پێیان ئەڵێین ئێمە هیچی لە گیرفانی خۆمان نایەنین لە سەرچاوەی زانستیەوەیە ئەمە یەک دوو هاوڵاتیان تا بتوانن لە ماڵەکانیان بمێننەوە ئەگەر یتە دەرەوە بە. هۆکارێک پێویست بۆیە تکایە پاکوخاوێنی ڕاگرە چۆن دەست بشۆ شەرت نییە من بۆ هەموو شوێنێک باشە بڕۆم ئەی دەست بۆ کێشە ئەی دەست بۆ کەم دەست ئەی شتن زۆر ئەی زۆر گرنگە دکتۆرە گیان بۆ شیعارێکی ئەوە نەڵێین هەر دەست شتێکمان بشۆ بەیەکەین و مەیە دەرەوە دەرەوە مەیە مەیە دەرەوە دەرەوە مەیە مەیە دەرەوە دەرەوە وایە. دوو مەکە بە سێ قەرەباڵغی مەکە بەڵێ. لەو تەماتە ئەکڕی ماسک و دەستکێشت لە دەستا بێ کاک تۆ دەست دوا بشۆ. دوا دوا قسەت چییە بۆ ئەم شارە و هەموو چواردەوری کوردستان و هەر هەموو. ئەوەی ئێمە پابەندی ئەو ڕێنماییانە بین، ئەو ڕێنمایەی کە دەرچووە ئێستا لە کوردستانیش و لە عێراقیش لە کۆمەڵێک خەڵکی شارەزا ئەو ئەو ڕێنمایان دەرکردووە، پێشنیازیان کردووە و دەبلێچۆشی تیایە و مەسەلەی خۆ پاراستن لە قەڵەباڵغی و ئەو مەنعترەوەیەوە بکراوە ئێمە دوور دوور کەوینەوە لە یەک بەڕاستی سێ چوار یانی خێزانیش پاس جارێ لە موناسەباتە دوو سێ خێزان پێکەوە دەرچێ ئەویش غەڵەتە مفروزە ئێمە ڕەچاوی ئەو ڕێنمایانە بکەین کە دوور دوورکەوتنەوە لە یەک مەسافەیەک بین خۆمانە بێڵین قەڵەباڵغی دروست نەکەین لەبەرئەوەی ڤایرۆسەکە بتوانین سەیدڕە بەسەرا بکەین. من بە ناوی ئێوە زۆر بە خێراتنی ئەم ئەم دوو میوانە بەڕێزە ئەکەم. بەڕێزان ئێمە چوار شەومان لە باسەکانی کۆرۆنا ڤایرەس کرد. شەوی یەکەم باسی کۆرۆنا ڤایرەسمان کرد و خۆپاراستن لێی و و هەروەها ڤاکسین. شەوی دووەم باسی شێوەی تەشخیسمان کرد کە زۆر بە تەفسیلی چووینە ناوی. شەوی سێیەم باسی عیلاجەکەیمان کرد لە سەرەتاوە هەتاکو ئەگا بە جیهازی تەنەفوسی سەناعی. شەوی چوارەم هاتینە سەر ئەوەی کە بزانین ڕێکخراوی تەندروستی جیهان و و هەروەها لێپرسراوی بەشی نەخۆشە درمیەکان لە ناو شاری سلێمانی و تەندروستی سلێمانی چۆن لەگەڵ خەڵکەکە تەعامول ئەکەن و ئێمەش تەبعەن هیچمان لەسەر نیە تەنها یەک شت نەبێ هاوڵاتیانی بەڕێز ئێمە بۆ ئێوە ئێوەش بۆ ئێمە هیوارم سەلامەت بن شەوێکی شاد ڕێزمان بۆ هەموو لایەک هەیە.